بە ناوی خوای پەروەردگار. سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستانی پەیامی ڕۆژ. خۆشحاڵم کە خوای گەورە تەمەنی پێبەخشین جارێکی دیکە بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست شاد بووینەتەوە بۆی کە بەرنامەیەکی تری پەیامی ڕۆژتان لەگەڵ هاوکارم کاک شوان پێشکەش بکەین، بە هیوای ئەوەی کە ساغ و سەلامەت و تەندروست بن، ئەمڕۆشتان پڕ بێت لە خێر و بەرەکەت، پارێزراو بن لە ژێر گەرمای هاوین، کارەباتان ئیشاڵڵا بە full 24 کاتژمێری هەبێت. زۆر سپاس جەلال. بەناوی خوای گەورەو میهرەبان. بینەرانی ئەزیز دووبارە سڵاوتان لێبێ، ئاسوودە و کامەران و بەختەوەر بن، لە دەرد و بەڵا بە دوور بن. لەگەڵ هاوکارم جەلال محەمەد بە هاوکاری هاوکارانمان لە پەیامەوە کۆمەڵێک بڕگە و بابەتی جیاوازی ئەمڕۆی پەیامی ڕۆژتان پێشکەش دەکەین. ئومێد دەکەین تا کۆتایی پرۆگرام لەگەڵمان بمێنەوە بۆ هیوایەی بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. دیارە ماوەی چەند ساڵێکە توانم بڵێم ڕۆژنامەنووسی بووەتە پیشەیەکی بزنسی باش. با ئەمڕۆ لەگەڵ میوانەکەمانا لە تەوەری یەکەما تاوتوێ ئەوە بکەین بزانین ئەرک و مافی ڕۆژنامەنووس چیە، چونکە زۆر جار میدیاکار وەکو دەسەڵاتی چوارەم لەناو حوکمڕانی و لەناو وڵاتدا ناو دەهێنرێ، بزانین ئێستا ئەرک و مافی ڕۆژنامەنووس لەناو دەزگاکەیدا چیە، کە ئەمە تەوەری یەکەمی بەرنامەکەمان دەبێت. بەڵێ، لە بەشێک لە وڵاتانی جیهان کە پلەی گەرما بەرزدەبێتەوە، ئاو لەسەر شەقامەکان دەڕژێت و زیاتر گرنگی بە سەوزکردنی ژینگەی شارەکان دەدرێت. لە هەرێمی کوردستان لەبەرئەوەی پلەی گەرماکە زۆرە و حکوومەتیش هیچی پێ ناکرێ، وتویەتی لە سەعات دەوە مەیەنە دەرەوە و ئیتر بە ئەمانی خوا لە ژوورەوەش کارەبا نییە. ئەم گەرما زۆرە تەسیری زۆری لەسەر هەموو بارەکانی ژیان کردووە، یەکێکیش لەو بارانە کە زۆر جار وەرزشەوانان وەرزش دەکەن ڕەنگە تووشی مانووبوونێکی زۆر وەروا وشکبوونەوەی جەستە ببن. بۆ ئەوەی بزانین لەم وەرزی گەرمایە چۆن جۆنی بەشێک لە وەرزشانە دەکەین، بە دیاریکراویش وەرزشی لەشجوانی، میوانێکمان دەبێت ڕێنماییمان ڕێنمایی وەرزشەوانان دەکات چۆن لە وەرزی گەرمادا ئێمە وەرزشی لەشجوانی ئەنجام بدەین. باسکردن لەو بابەتەش یەکێکی تر دەبێت لە بابەتەکانی ئەمڕۆمان. زۆر باشە جیاواز لەم دوو تەوەرە سەرەکیە لە ڕێگەی پەیامنێرەکانمانەوە زانیاری و چالاکی ناوچە جیاوازەکانی کوردستانتان بۆ دەگوازینەوە کە لە ڕوودەستپێکی ڕۆژنا بزانین ئەو چالاکیە جۆراوجۆرانە چین کە ئەنجام دەدرێن لە ڕێگەی ئەوانەوە بۆتان دەگوازینەوە. هەرچەندە دەزانین کە زۆر گەرمە، بەتایبەتی دوو ڕۆژیش پلەکانی گەرما بەرزتر بوونەتەوە، بارودۆخی کارەباش خراپترە بەداخەوە. با بچینە لای پێشبینیەکانی کەشوهەوا بزانین ئایا ماومانە لەمە زیاتر پلەکانی گەرما بەرز بنەوە یاخود نا. بەڵازیزان تەوەری یەکەمان قسەکردنە لەسەر ئەرک و مافی ڕۆژنامەنووس لە ناو دەزگاکەیدا، بەتایبەتی لە ئەمڕۆدا دیارە ڕۆژنامەنووسان یان میدیاکار بە گشتی لە هەرێمی کوردستانە لە بارودۆخێکی جیاواز لە ساڵانی ڕابردوودا تێدەپەڕێت، چونکە لە لایەکەوە بەشێک گلەییان لە خودی ڕۆژنامەنووس هەیە لەوەی کە پیشەکەی زیاتر وەکو بزنس بەکاری دێنێت و لە لایەکی دیکەوە کاتێ باس لە مافەکانی دەکەین لە هەندێک شوێن ڕەنگە زیاتر لە خۆی مافی پێ بدرێت، لە هەندێک شوێن ڕەنگە کەمتر مافی پێ بدرێت و بە تایبەتی با بیرمان نەچێت میدیاکار یان ڕاگەیاندن ئەمڕۆکە دەسەڵاتی چوارەمە لە وڵاتدا، بەڵام ئایا با بزانین بە پێ ئەرک و مافەی پێی دەدرێت ڕۆژنامەنووس یاخۆد. میدیاکار ئێستا دەسەڵاتی چەندەمە؟ ئایا توانێتی دەسەڵاتی چوارەمی خۆی بپارێزێت؟ کە بەداخەوە من وەکو ڕۆژنامەنووسێک باوەڕم وایە ئەمڕۆ ڕاگەیاندن بۆتە پاشکۆی بەشێک لە کۆمپانیا و لە حزب و لە دەسەڵات و کەمتر یا کەمن ئەوانەی کە ئەو میدیاکار و میدیایانە و ڕۆژنامەنووسانەی کە بتوانن وەکو دەسەڵاتی چوارەم کە ئەرکی یا پیشەی حەقیقەتی خۆیانە مامەڵە بکەن. ئێمە میوانێکمان دەبێت کە ئەویش بەڕێز مامۆستا سامان فەوزی مامۆستای زانکۆ دەبێت، بەڵام پێشەوەی بچینە لای میوانەکەمان ڕاپۆرتێکمان هەیە کە دوێنێ لەم بارەیەوە سیمینارێک ساز کراوە. ڕامیار ڕامیار عوسمان پەیامنێرمان ڕاپۆرتێکی بۆ ئامادەکردوین، پێکەوە بینەری ڕاپۆرتەکە دەبین، دواتر دەچینە لای میوانەکەمان. لە یاسای کاری ڕۆژنامەوانیدا تەواوی ماف و ئەرکەکانی ڕۆژنامەنووس دەستەبەر کراوە، بەڵام لە جێبەجێکردنی ئەو یاسایە کەمتەرخەمی زۆر دەبیندرێت لە کارکردن بە یاساکە، زۆرجار تەنانەت دەزگاکانی ڕاگەیاندن مافەکانی ڕۆژنامەنووس پێشێل دەکەن و زۆربەی کاتیش لایەنی دەسەڵات بۆ دەستەبەرکردنی مافەکانی ڕۆژنامەنووس کار بە یاساکە ناکەن. ئەوەی دەبینین ئەو پاڵەپەستۆ حزبی و خێڵەکی و پشتاوپشتەی کە لەسەر هەموو کایەکانی ژیان لە هەرێمی کوردستانا هەیە، ڕۆژنامەنووسانیش بەدەر نییە. تا ڕادەیەک دەتوانین بڵێین هەموو ئەو یاسانەی کە لە هەرێمی کوردستانا دەبێت جێبەجێ بکرێت، تا ڕادەیەک بەو شازە جێبەجێ ناکرێت. هەندێک جار پرسیار و گومانیش لەسەر یاسا یاخود لەسەر دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستانا دروست ئەبێ. بەو حوکمی کە ساڵانێک لەمەو پێش ئەو یاسایە دانراوە، دوای ئەوە میدیا بەرەوپێشچوونێکی باشی بەخۆیەوە بینیوە، شێوازی نوێی میدیا، مۆدێلی نوێی میدیا هاتۆتە ئاراوە، پێویستی بە update کردنەوە، پێویستی بە هەموارکردنەوە، بە گۆڕانکاری لە دەق و لە مادەکان، لە ناوەڕۆکی یاساکە هەیە، بۆ ئەوەی ڕۆژنامەنووس ئاسانتر بتوانێت کاری خۆی بکات و ئازادانەتر بتوانێت کاری خۆی بکات. چوارچێوەیەکی دیاریکراو هەبێت کە میدیاکار و ڕۆژنامەنووس کاری خۆی تێدا بکات. لە شاری سلێمانی سەنتەری میترۆ بۆ داکۆکی لە مافەکانی ڕۆژنامەنووسان خولێکی ڕاهێنانی بۆ ئاشنابوونی زیاتری ڕۆژنامەنووسان بە ماف و ئەرکەکانیان ساز کرد و تیایدا ئەو بابەتانە ڕوون کرانەوە کە تایبەتە بە یاسای کاری ڕۆژنامەوانی و مامەڵەکردنی ڕۆژنامەنووسان لەگەڵ ڕووداوەکان. یاساناسان پێیان وایە یاسای ژمارە 35 ی ساڵی 2007 یاسایەکی باشە ئەگەر کاری پێ بکرێت، بەڵام کاتی ئەوەش هاتووە هەموار بکرێتەوە، دەبێت هەم کۆمەڵێک ئەرک بۆ ڕۆژنامەنووس زیاد بکرێت، هەمیش کۆمەڵێک ماف. بێگومان با بڵێین مافەکانی ڕۆژنامەنووس لێرە و لەوێ پێشێل دەکرێت لەناو دەزگاکانی ڕاگەیاندن. پێویستە ئەو ڕۆژنامەنووسە گرێبەستی لەگەڵا بکرێت، پێویستە مۆڵەتی هەبێت، پێویستە لە کاتی پشووەکاندا ئیزافی وەرگرێت، با بڵێن مافی دارایی ئیزافی وەرگرێ و پێویستە لە کاتی کۆتاییهێنان بە ڕاژەکەیدا پێشوەخت بەر لە ماوەیەک ئاگاداری بکەیتەوە. ئەو حاڵەتانە هەندێ جار بینیومانە بە لێشاو ڕۆژنامەنووس دەرکراون بەبێ ئەوەی هۆکارێک، بەبێ ئەوەی هەڵەیەک هەبێ. یاساناسان دەڵێن هەبوونی یاسا باشترە لە نەبوونی یاسا، هەرچەندە ڕۆژنامەنووسان یاسایەکی باشیان هەیە، بەڵام زۆر بە کەمی یاساکەیان بەسەردا جێبەجێ دەکرێت. لە هەمان کاتدا پێویستە ڕۆژنامەنووسان هۆشیارتر بن لە ئەرکەکانیان و مافەکانیان زیاتر بناسن. ڕامی عوسمان تایبەت بە پەیامی ڕۆژ، سلێمانی. بەڕێز دکتۆر سامان فەوزی مامۆستای زانکۆ ڕاستەخۆ لەگەڵمانە. دکتۆر سڵاوت لێبێ و بەیانیت باش. گەر لەوەوە دەست پێ بکەین ئەرک و مافی ڕۆژنامەنووس لە دەزگاکەیدا لە هەرێمی کوردستان بە شێوازێکی گشتی ئەرک و مافی ڕۆژنامەنووسان چۆن دەبینیت؟ بەڵێ سەرەتا بەیانی هەموو لایەکتان بەیانی بینەرانی کەناڵەکەتان باش سڵاوتان لێبێت سەبارەت بە مافەکانی ڕۆژنامەنووسان ڕۆژنامەنووسان لە کارکردنن لە ئیشکردنن بەڵام بێگومان وەک هەر توێژێکی دیکە ناتوانین بڵێین تەواو مافەکانی خۆیان بەدەست هێناوە یاخود مافەکانی مافەکانیان پیادە دەکرێت لەلایەن لایەنە جیاوازەکان و جۆرە جۆرەکانەوە بەشێکی زۆر لەو مافانەی ڕۆژنامەنووسان لە یاسای کاری ڕۆژنامەنووسی ساڵی 2007 ئاماژەی پێدراوە بەڵام. کە ئاماژەی پێدراوە هەندێکی لەوانەیە پێشێل کراوە لە ڕابردوودا و پێشێل دەکرێت بە بەردەوامی هەندێکیشیان ڕۆژنامەنووس توانیانە دەستی دەستیان کەوێ ئەمە سەبارەت بە مافەکان کە دەبێتە چەندین جۆر لەو مافانە بۆ نمونە مافی دەستکەوتنی زانیاری مافی نەدرکانی با بڵێین سەرچاوی زانیاریەکانیان مافی ئەوەی کە لە کۆنگرە ڕۆژنامەنووسیەکاندا بەبێ جیاوازی لە بینی کەناڵەکان بانگهێشت کرێن نەک کەناڵێکی دیاریکراوی حزبی بانگهێشت کرد کەناڵیش کە بانگهێشت نەکرێ و چەندین مافی دیکە مافە پیشەیەکانیان لەگەڵ ئەو کەناڵانەی کە تایە کارەکان لەوەی کە گرێبەستیان هەبێت و لەوەی کە بواری مافی مۆڵەتیان هەبێ ئەگەر کاریان کرد لە کاتی بۆنەکان لە کاتی جەژن و بۆنەکاندا لەو کاتانەیان موچەی ئیزافیان بۆ حسێب کرێ پاداشتی ئیزافیان بۆ حسێب کرێ و جگە لەوشی مافی ئەوەی کە دەستگیر نەکرێن مافی ئەوەی کە بەبێ پاساوی قانونی بەبێ سکاڵای قانونی لێپرسینەوەیان لەگەڵا نەکرێ و لە کاتی لێپرسینەوەی دادگادا پێویستە مافی ئەوەیان هەیە کە سەندیکاکەیان ئاگادار کرێتەوە تەنانەت ئەگەر ئەو ڕۆژنامەنووسانە ئەندامیش نەبن لە سەندیکای ڕۆژنامەنووسانەوە سەبارەت بە مافەکان سەبارەت بە ئەرکەکان ڕۆژنامەنووسان بێگومان لە ئەرکەکانیاندا هەندێک جار پێشێلی ئەرکەکانی خۆیان دەکەن چونکە هەموو شتێک وەکو ئەو تای تەرازوە وایە کە مافە بۆ ئەرکیش هەیە دەبێ ئەرکێکیان لەسەر شانە ئەویش ئەوەیە پاراستنی ناو و ناوبانگی کەسانی دیکە، بە ناحەق ناوی کەسانی دیکە نەزڕێنن و بابەتی هەڵە و ناڕاست بڵاو نەکەنەوە و خۆیان دوور بگرن لە واتەوات و ئاسایشی وڵات و سوکایەتی نەکەن بە سیمبول و سیمبولە ئاینیەکان، بنەما ئاینیەکان و دوورکەونەوە لە بڵاوکردنەوەی بابەتی سەرپێچی بۆ ئادابی گشتی. ئەوانە ئەو ئەرکانەن کە لەسەر ڕۆژنامەنووس پێویستە پەیڕەویان بکات لە کاتی کارەکەیان، لە هەمان کاتا ئاگاداربوون لەوەی کە ئەو بابەتەی بەکاری دێنن بابەتی کەناڵێکی دیکە نەبێت چونکە copyright ی تێدا هەیە بەبێ ئیزنی خۆیان نابێ ئەو بابەتە بەکاربێنرێ یا بەبێ ئاماژەدان بە سەرچاوەکەی تاوەکو دواتر لەو ئەرکانە کە پێشێلکردنی هەریەکە لەو ئەرکانە جگە لەوەی کە بەرپرسیارێتیەکی ئەخلاقی لێکەوێتەوە کە ڕۆژنامەنووس نابێت لە ڕووی ئیتیکیەوە نابێت سەرپێچی ئەرکەکانی بکات بەڵام هەندێک جار بەرپرسیارێتی قانونیشی لێکەوێتەوە چ بەرپرسیارێکی تاوانکاری بێ یان بەرپرسیارێتێکی شارستانی بێ کە ئەوەی دووەمیان خۆی لە سزای قەرەبوو زۆر باشە کاک دکتۆر سەبارەت بە ئەرکی ڕۆژنامەنووس ئەمانەی کە باسیان دەکەی ئێستا تا چەندە ڕۆژنامەنووس ئەرکەکانی وەک خۆی جێبەجێ دەکات چونکە ئێستا زۆر پێمان دەوترێ ڕۆژنامەنووسی بووەتە بزنسێکی باش سەیرەکەی لە میدیایەک یانی مووچەی ڕۆژنامەنووسێک ڕەنگە لە مامۆستایەکی زانکۆ هەندێک جار ڕەنگە هێندەی پەرلەمانتارێکیش وەربگرێت. ئەم قسەیە زۆر دەکرێت ئێستا ڕۆژنامەنووسیش بووەتە بزنس. ئایا تا چەندە لەگەڵ ئەم ڕایەیت؟ بێگومان ڕۆژنامەنووسی لە یەکێ پێناسەکانیدا بزنسە، لەبەرئەوەی ئەو کەسێک کە ڕۆژنامەنووسی ئەکات با بڵێین مەسدەر ڕزقەکەی، سەرچاوەی ژیانەکەی لەسەر ئەو پیشەیە، بەڵام ڕۆژنامەنووسی جیاواز لە زۆر پیشەی دیکە جگە لەوەی کە بزنسە لە هەمان کاتە هونەرە لە هەمان کاتە پیشەسازیە لە هەمان کاتە پەیامێکی باڵاشە واتە وەکو چۆن پێشمەرگە بە جیاواز لە هەر ئیشێکی دیکە سەیر ئەکرێ چونکە ئەرکە گشتیەکەی و خزمەتکردنی باڵێن بەرژەوەندیە باڵاکانی لە پێش هەموو شتێکەوەیە ڕاستە ئەویش موچەیە وەرەگرێ بەڵام خزمەتکردنەکەی لە پێش هەموو شتێکەوەیە ڕۆژنامەنووسیش پێویستە وابێت بۆیە ڕۆژنامەنووس نابێت تەنها پاڵنەرەکەی بریتی بێ لە پاڵنەرێکی مادی لە پاڵنەرەکەی دەبێ بریتی بێ لە پاڵنەری پێکانی بەرژەوەندی گشتی بۆیە لە وڵاتاندا ڕۆژنامەنووسان چۆن لە وڵاتی ئێمە پێشمەرگە بە چاوێکی چەندە جوان و پیرۆز سەیر دەکرێ بە هەمان شێوە ڕۆژنامەنووسانیش دەبێ وا سەیر بکرێ و لە وڵاتانی دیکەدا وا سەیر دەکرێ، چونکە ئەوان خۆیان دەخەنە مەترسییەوە بۆ بەرژەوەندی گشتی، ئەوان خۆیان دەخەنە هیلاکییەوە بۆ بەرژەوەندی گشتی. لە پێناسەی ڕۆژنامەنووسیدا دەڵێ، مهنە البحث عن المتاعب، بە دوای سەرێشەیا دەگەڕێن، هەندێ جار توندوتیژیان بەرامبەر دەکرێت، هەندێ جار تیرۆر دەکرێن، هەندێ جار دەچنە ناو جەرگەی ڕووداو و شەڕ و پێکدادانەکان و لەبەرئەوەی چاوی گەلن و دەیەوێ بەرژەوەندییە گشتییەکان بپێکێ. بۆیە لە کاتی کارەکەیدا ڕۆژنامەنووس دەبێ هەمیشە ئەو دروشمەی لە خەیاڵا بێت، چۆن دادوەر ئەو دروشمە لە پشتێوە نووسراوە کە دەڵێ وإذا حکمتم فاحکموا بالعدل، ئەو ئایەتە لە هەمان کاتا لە ڕۆژنامەنووسانیش بە هەمان شێوە ئەو دروشمە ئەبێ لە مێشکیدا بێت، لە ژوورەکەیدا نووسرابێت کە. لە کاتی کارەکەیا بەرژەوەندی گشتی، بەرژەوەندی خەڵکەکەی، بەرژەوەندی وڵاتەکەی پێش بەرژەوەندی خۆی، پێش بەرژەوەندی حزبەکەی، پێش بەرژەوەندی دارایی و مادیات دەکەوێت. واتە ئەگەر بابەتێکی لا هەبوو، بابەتەکە لە بڵاوبوونەوەیدا هیچ زیانێکی هیچ بەرپرسیارێتیەکی قانونیشی نەبێت بۆ ڕۆژنامەنووسە، بەڵام زیانێکی گەورەی هەبێت یا بێت بۆ وڵاتەکە و بۆ خەڵکانێکی زۆر، پێویستە ئەو ڕۆژنامەنووسە ئەو بەرژەوەندیەکەی خۆی وەلاوە نێت، نەیەڵێ ئەو زیانە گەورەیە بەر وڵاتەکەی خۆی بکەوێت. ئەمە کاری ڕۆژنامەنووسی professional ە و وەکو لە پرسیارەکەی بەڕێزیشت دەرکەوت دەردەکەوێت ڕۆژنامەنووسان ئێستا کە ژمارەیەکی زۆر ڕۆژنامەنووس هەیە کە ژمارەکە زۆر بوو بێگومان بۆریشی تێدەکەوێت خراپیشی تێکەوێت بەڵام ئێمەمانان لە کاتی ئەو خولانەیە لە کاتی نووسینەکانمان بەردەوام هەوڵ دەدەین کە هەڵە و کەم کوڕەکانی ڕۆژنامەنووسان بەرچاو بخەین بۆی لە داهاتوودا هەوڵ بدرێت ئەو هەڵە و کەمکوڕیانە کەمتر ببنەوە، لەبەر ئەوەی ئەوان ئەو دەسەڵاتەن کە چاودێری سێ دەسەڵاتەکەی کە ئەکەن و بۆ ئەوەی بتوانن ئەو چاودێریە بکەن ئەبێ خۆیان پاکتر بن لە دەسەڵاتی پەرلەمان و جێبەجێکردن و لە دەسەڵاتی ئاسایش و لە دەسەڵاتی دادوەری ئەوانە بۆی بتوانێت تۆ کارەکانی خۆی جێبەجێکە، بەڵام لە ئێستاکەدا بەداخەوە کەم هەڵەتر نین. کەم بێ کەم و کوڕی تر نین لە سێ دەسەڵاتەکەی کە کە مەفروزە وا نەبن. دکتۆر سامان لەم بارودۆخەی کەوا دروست بووە بە تایبەتی بەکارهێنانی شۆسیال میدیا و وەروە کرانەوەی جیهان هەر کەسێک دەتوانێت بۆ خۆی ڕۆژنامەنووسێک یاخود کەناڵێکی هەبێت زۆر جار دەبینین ڕۆژنامە نووسە ڕاستیەکان دەبنە قوربانی و کەسانێکی تریش لەژێر ناوی ڕۆژنامەنووسیەوە ڕەنگە ئیمتیازاتی زۆر باش هەبن و و ئەتوانم بڵێم کێشە بۆ پڕۆسەی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان دروست دەکەن یاخود نیشانەی پرسیار لەسەر ڕۆژنامەنووس دروست دەکەن. بۆچی ڕۆژنامەنووسە ڕاستیەکان لە ئەرکێکی قورس و مافێکی خراپدان و پێچەوانەش بارۆدۆخێک دروست بووە بۆ کۆمەڵێک بە ناوی ڕۆژنامەنووسەوە ئەمە چی بکرێت هاوشێوەی ئەوی کە ئاماژەت پێکرد خولەکان لە پاڵەوەشا چی بکرێت کە ئەم بابەتە ڕوون بێتەوە و ڕێک بێتەوە؟ ئەمە بارودۆخی سیاسی و حزبی لە هەرێمی کوردستان دروستی کردووە کە وای کردووە لایەنە سیاسیەکان هەموو جودی خۆیان و دارای خۆیان بەکاربێنن بۆ دروستکردنی ئەو پێگانە کە هەندێک لەو پێگانە تەنانەت دیار نییە کێ لە پشتێوێتی تەنها بە پەیامەکەی نەبێ هەست بۆ دەکرێ حزبێکی دیاریکراو لە پشتێتی بەڵام وەکو شەخص وەکو کەس کەس خۆی ناکا بە خاوەنی. ئەمانە لە وڵاتانی دیکەدا مامەڵەیەکی یاسایی توندیان لەگەڵا دەکرێت. هەندێک پێگە هەیە ئەرکی ئەوە نییە زانیاریەکان بگوازێتەوە بەرچاوی خوێنەر و بینەر ڕووناک کا بۆی بتوانن لە پرۆسەی دەنگدانە ژیرانە دەنگ بدەن بتوانن هاوڵاتیەکی ژیر دروستکەن نەخێر ئەرکیان ئەوەیە تەنها بۆ لێدانی لایەنی بەرامبەری حزبی ئەمانە من پێم وایە پێویستە وەکو تاوانی ڕێکخراو مامەڵەیان لەگەڵا بکرێت. و یاساکان بیانگرێتەوە، بەڵام ئەو ڕۆژنامەنووسانەی کە دیکە کە لە پێگەیەکی دیارن و دیارە و پێگەیە ناوی چییە و کێ لە پشتێتی و ناوەکانیان ئاشکران، ئەمانە ئەگەر هەڵەیەکیش بکەن لە کاتی کارەکەیان ئەو هەڵەیان دەبێ بە شێوازێکی نەرم مامەڵەیان لەگەڵا بکرێت، چونکە هەموو کەسێک لە گشتەکەیدا هەڵە دەکا، بۆ دادوەر هەڵە ناکا، بۆ ئاسایش هەڵە ناکا، بۆ پەرلەمانتار هەڵە ناکەن، بۆچی ئەوان لێپرسینەوەیان لەگەڵا نەکرێت؟ لەو هەڵانەی کە بە ئەنقەست نین بەڵام ڕۆژنامەنووسان لەگەڵیان بکرێت، بەڵام مەبەستم لە ڕۆژنامەنووسی ڕاستەقینەیە. بۆ ئەوەی ڕۆژنامەنووسە ڕاستەقینەکان دەرکەون پێویستە سەندیکا ڕۆڵی کارای خۆی ببینێت و لامان کاتە پێویستە بارودۆخێکی گونجاوتر بێتە ئاراوە کە سەرچاوەی زانیاری و هەواڵەکان ئەو پێگە و ئەو سایتە وەهمیانە نەبێت کە دیار نییە کێ لە پشتێتی، سەرچاوەکان بریتی بێت لە پێگە ڕاستەقینەکان کە کەسانێکی دیاریکراو، کەسانێکی بە ئەزموون و professional و خاوەن بڕوانامە یان بە ئەزموون ئەگەر بڕوانامەشی نەبێ لە پشتێوێتی. ئەمە بە بڵاوکردنەوەی وشیاری دەبێت لە لایەک، لە هەمان کاتیشا بەو چەکوشی یاسایە دەبێت کە هەمیشە ئەو جۆرە پێگانەی دیکە کە پاڵنەرەکەیان تەنها بزنسێکی سەرفە نەک پێکانی بەرژەوەندی گشتی، پاڵنەرەکەیان تەنها بەرژەوەندی حزبی تەسکە، تەنانەت ئەگەر لەسەر بەرژەوەندیە باڵاکانی وڵات و خەڵکیشا بێت، ئەوانە دەبێ مامەڵەیەکی توندیان لەگەڵا بکرێ و هیچ با بڵێن با بڵێن هیچ جۆرە بەزەیەکیش لەگەڵ ئەوانە لە ڕووی یاساییەوە لەگەڵیانە نەبێت، ئەو سوککردنە ئەو جۆرە مافانەی کە دەدرێت بە ڕۆژنامەنووسان، ڕۆژنامەنووسان لە دواجارە هەموو مافێکی هاوڵاتیکی یاساییان هەیە، بەڵام زیاتر لە هاوڵاتی ئاساییش هەندێ مافی دیکەشیان هەیە، ئەو مافە زیادانەی کە ڕۆژنامەنووس هەیەتی پێویستە نەدرێت بەو کەسانەی کە خۆیان شاردۆتەوە لە بەرگێکی دیکەیان لە بەرگی ڕۆژنامەنووسان، بەڵام کاری ڕۆژنامەنووسی نابینن، کاری تەنها واتەوات و بڵاوکردنەوەی. دیعایە دەبینن کە لەسەر ئەساسی چەوتی دایە کە ئەمە دەرەنجامی خراپ دەگەێنێ لەبەر وای دەکا input ئەوەی کە خەڵک وەریگرێ ناڕاست بێ کە ئەو شتەشی کە گەشتە مێشکی خەڵکەوە ناڕاست بوو وا دەکا خەڵکی بڕیاری ناڕاستیش با لە پرۆسەی سیاسیدا. زۆر باشە کاک دکتۆر دەمەوێت ڕای جەنابت بزانم لەسەر ئەوەی کە ئێستا بە خولێکی هەفتەیی بە 15 هەزار و 30 هەزار کەسێک دەکەنە ڕۆژنامەنووس ئایا ئەمە چی دەگەیەنێت؟ ئایا بە خولێکی هەفتەیی و 10 ڕۆژی و بە 30 40 هەزارێک ئەم کەسە دەبێتە ڕۆژنامەنووس؟ چونکە هەندێک لە ناوەندەکان بە ناوی ئەکادیمیا و شوێنی تایبەتی فێرکاری کاری ڕۆژنامەنووسی ئێستا ئەم ڕیکلامانە بڵاو دەکەنەوە و خەڵکێکی زۆر زۆریش لەم ڕێگەیەوە ئێستا هاتووەتە بووەتە ڕۆژنامەنووس و پەیامنێر لە سۆشیال میدیا و لە کایەی ئیعلامی و لەسەر شەقامەکان. ئەوەی کە من ئاگادار بم لە مەرجەکانی بوون بە ڕۆژنامەنووس بە تایبەتی ئەوەی کە ناوی تۆمار بکرێت لە سندیکای ڕۆژنامەنووسان ئەوە نییە کە خولێکی بینی بێ یان لە خولێکی ڕۆژنامەنووسی دەرچوو بێت. مەرجەکانی بوون بە ڕۆژنامەنووس ئەوەیە کە لە دەزگایەکی ڕۆژنامەنووسیدا کار بکات بۆ ماوەیەکی دیاریکراو کە هەندێک جار زیاتر لە 2 ساڵە و بەرهەمی هەبێ و بادەی هەبێ ئەو مادانە کۆکاتەوە و دەزگاکەی پاڵپشتیەکی بۆ دەکات، جگە لە پاڵپشتەکە بە تەنیا بەس نییە، دەبێ ئەو مادە و شتان کارانەشی کە خۆی کردوێتی کۆی کاتەوە ئینجا بچێ بۆ سەندیکا خۆی تۆمار کە. ئەوە لەو ڕووەوە. بەڵام لەو ڕووی کە دەزگایەکی حزبی یان دەزگایەکی دیکە ناسنامەی ڕۆژنامەنووسی پێدا ئەوە بابەتێکی دیکەیە. بەڵێ لە کوردستاندا و لە عێراقدا بە شێوازێکی گشتی مەرج نییە تەنها بەو کەسە بوترێ ڕۆژنامەنووس کە سەندیکا ئەندامی سەندیکای ڕۆژنامەنووسان بێ، بگرە لە پێناسەکردنی ڕۆژنامەنووسە تەنانەت لە ئەو یاسای لە عێراقدا دەرچووە دەڵێ وإن لم ينتم إلى النقابة هەتا تەنانەت ئەندامی نقابەش نەبێ دەشێ پێی بترێ ڕۆژنامەنووسان ڕۆژنامەنووس کە ئەمە بەهۆی ئەوەیە کە بنەمایەک هەیە لە ئاستی ڕێکخراویدا بنەمای ئەندامبوون ئازادی ئەندامبوون لە ڕێکخراوەکان بۆیە کەسێک ئازادە ڕۆژنامەنووسێک ببێ بە ئەندامی سەندیکا یان نەبێت بوون بە ئەندام سیفەتی نەبوون بە ئەندام لە سەندیکا سیفەتی ڕۆژنامەنووسی لێ ناسەنێتەوە. بەڵام بێگومان ڕۆژنامەنووس ئەو کەسەیە کە بە شێوازێکی ڕێکخراو منەزەم لە دەزگایەکی ڕاگەیاندندا کار دەکا بە شێوازێک جا چ لە دەزگاکە بێ یان بە free یان بە پارچە لەگەڵ دەزگایدا کار بکە و و ئەوانیش چەند با بڵێن چەند جۆرێکن یەکێ لە جۆرەکانیان ئەوەیە کە ڕۆژنامەنووسی کارایە ئەوەیە کە مەزدەر ڕزقەکەی واتە بژێوی ژیانی لەسەر کار و ڕۆژنامەنووسیە نەک ئەوەی کە ساڵی جارێک یان دوو جار خۆی مۆزەفە یان پیشەیەکی هەیە لێرە و لەوێ بابەتێک بڵاوەکاتەوە یان مەقالەیەک ئەنووسێ ئەمانە پێیان ناوترێ ڕۆژنامەنووسی. بەڵام بۆ وەڵامی پرسیارەکەت ئەم خولانە خولێکی هەفتەیی تەنانەت هەندێک جار لەوانەیە بڵێم ساڵیش بە تەنیا بەس نەبێ بۆ ئەوەی کەسێ بکا بە ڕۆژنامەنووس. ڕۆژنامەنووس جگە لەو خولانە پێویستی بەوەیە خۆی حەزی هەبێت و بەرهەمی هەبێت و بەڵام ئەو خولانەش پێویستە بۆ تەقویەکردن و بۆ بەهێزکردنی ئەو ڕۆژنامەنووسانە بەتایبەتی ئەگەر دەرچووی ئەکادیمیا نەبێت. کاک دکتۆر دەبینی وەک هاوکاریشم ئاماژەی پێکرد بەنمونە لە شاری سلێمانی ورگین ڕێژەیەکی زۆر ڕۆژنامەنووس هەیە بەڵام کاتێک کە خولەکەی خولێکی ئەکادیمی ئەکرێتەوە بۆ ڕۆژنامەنووسان یاخود سیمینارێک دەکرێت ڕۆژنامەنووسان بانگ بکرێن کۆمەڵێک ڕێنمایی تازە لەلایەن پسپۆڕانەوە وە نمونە بەڕێزتان ڕێژەی بەشداربووانی ئەو ڕۆژنامەنووسانەی دێنەوێ بە بەراورد بەو ژمارە ڕۆژنامەنووسەی لە شارەکە لە ناوچەکەیا هەیە کەمترە ئەمە بۆچی دەگەڕێنیتەوە بەڕاستی ئەمانەی تریش ڕۆژنامەنووس نین یاخود نایانەوێ بەرەو پێش بڕۆن؟ ڕەنگە چەند هۆکارێک هەبێ یعنی لەوانەیە هەندێک لەو ڕۆژنامەنووسانە خولیان بینی بێ لە ڕابردوودا هەندێکیان لەوانەیە ئەکادیمیان تەواو کردبێ ئەمانە ئەگەر نەژیان لەوانەیە گرفتێ نەبێ ئەگەرچی بێن گرنگترە لەبەرەوەی هەمیشە update ی زانیاریەکانیان ئەکەن هەمیشە مراجعەیەکە و زانیارانەی کە پێشووتر هەنە و و بێگومان زانیاری تازەشی تێدا دەبێت لەو خولانە لەبەرەوەی هەمیشە مامۆستاکان پشت بە تازەترین زانیاری دەبەستن من بۆ خۆم لە دوێنێدا لە کاتی خولەکەدا تازەترین ئەو بڕیارە دادوەریانەمان خستە ڕوو ڕاڤە کرد کە دژ بە ڕۆژنامەنووسان دەرچووە یاخۆ ڕۆژنامەنووسان بردوێتەوە لەو سکاڵانەی لەسەریا بووە بۆیە ئەوانە هەمیشە سوودی هەیە هەندێکی دیکەیان دەگەڕێتەوە بۆ تێگەشتنی ئەو ڕۆژنامەنووسە بەداخەوە هەندێک کەس پێی وایە کە لە ئاستێکایە پێویستی بەو خولە نییە پێویستی بە خوێندنەوە نییە، لە کاتێکا ئینسان چەندە وشیار بێ ئەوەندەی دیکە پێویستی بە کتێب خوێندنەوە هەیە و هەر تەمەنەکەی هەر تەمەنێک بێ هەر بڕوانامەیەک بێ پێویستی بەوەیە لە خولا بەشداری بکە پێویستە بخوێنێتەوە قمەی با بڵێن معرفە ئەوەیە تۆ هەمیشە هەست بەوە دەکەی جاهلی و زۆر بابەتی دیکە هەیە هێشتا پێیت پێ نەبردووە بۆیە هەندێک ڕۆژنامەنووسەیە لەوانەیە لە. تەمەنێکی زۆر کەمە پێیان وایە ئیتر گەشتوێتە ئاستێک کە پێویستی بە خول نەبێ، تەنانەت ئەگەر کەسێک تێبینیشی لەسەر کارەکەی هەبێ تەقەبولی نەکا و چیکڵدانۆچکەی بچکۆلە بێ کە ڕەخنە قبوڵ نەکا. هەندێکی کەیان دەگەڕێتەوە بۆ با بڵێین خودی کەناڵەکە لەوانەیە ڕێگە بەو ڕۆژنامەنووسە نەدا بەشداری بکە. من دەمەوێت تێبینیەک بخەمە ڕوو لە ساڵانی ڕابردوودا کاتێک ئەو خولانە لەلایەن خودی دەزگا ڕاگەیاندنەکانەوە دەکرایەوە و چەند دەرسێکی جۆراوجۆر دەبوو، یەکێک لە دەرسەکان ئیتیک و یاسای کاری ڕاگەیاندن دەبوو. ئێستا ئەو خولانە ئێجگار کەمن کە ئەو دەزگایانە خۆیان بیکەنەوە، ئەگەر بیشیکەنەوە دەرسی ئیتیک و یاسای تێناکەن بۆ ئەوەی ڕۆژنامەنووسەکانیان دوودڵ نەبن لە کارەکەیان، نەترسن، بوێر بن، هەرچی بابەتێک با تووشی بەرپرسیارێتی بێت، گرنگ نییە، گرنگ ئەوەیە سبقی سەحەفی بۆ ئەو کەناڵە بەدەست بێنێ، کە ئەمە کارێکی هەڵەیە، پێویستە ڕۆژنامەنووسەکان پاریزگاریان لێ بکرێ، پێویستە ژیان و کەرامەتیان لە پێشەوە بێت، ئینجا کە لە هەمان کاتا کارەکە واتە لە هەمان کاتا مافەکانیان، لە هەمان کاتا ئەرکەکانیشیان پێ بوترێت. زۆر جار ئێمە وتومانە ئەو کەناڵانە پێویستە مافەکانی ڕۆژنامەنووسان و ئەرکەکانی ڕۆژنامەنووسان وەکو نەشرەیەک هەڵواسن لە دیواری کەناڵەکەیان، لە دیواری دەزگاکانیاندا بۆی ئاگادار بن بە پێوەرە یاساییەکانی کاری ڕۆژنامەنووسی، ئاگادار بن بە پێوەرە نێودەوڵەتیەکانی میساقی شەرەفی کاری ڕۆژنامەنووسی بۆ ئەوەی پێشێلی نەکەن. بەداخەوە هەندێک لە کەناڵەکان نە ڕێگە دەدەن ڕۆژنامەنووسەکانیان بەشداری و کەناڵە بکەن، نە دەشهێڵن کە ئەو زانیاریانیان پێ بگات، چونکە پێیان وایە لەوانەیە حەزەر کە ئەو ڕۆژنامەنووسە لەوانەیە تۆزێک هەندێک لەو زانیارانە کە پێی وایە سەرپێچیە لەگەڵ ئیتیکی ڕۆژنامەنووسی ناگونجێ، لەگەڵ بەرژەوەندی باڵا ناگونجێ، نەیدا بە کەناڵەکە، ئەوان هەندێکیان ئەوەیان ناوێ، ئەوەیان دەوێ هەرچۆنێ بێ، هەر چۆ زەرە زانیاریەک بێ، جا تەشهیری تیا بێ، ژیانی تایبەتی کەسەکانی پێشێل کردبێ، یان بابەتێکی تیا بێ کە هاندان بێ بۆ توندوتیژی، گرنگ نییە، لای ئەوان گرنگ ئەوەیە زانیاریەکانیان پێ بگا و بڵاوی کەنەوە و زۆرترین بینەر و بیستەریان هەبێ، کە من پێم وایە دەزگای سەرکەوتوو ئەو دەزگایە نییە شانازی بەوە بکا زۆرترین بینەر و بیستەری هەیە، ئەو دەزگایەیە کە شانازی بەوە بکا کە بارودۆخێکی ئارام و گونجاو و ڕەسەن و خێزانی بۆ خەڵکی دروست کردووە و لەسەر پێوەرە نێودەوڵەتیە و پرۆفیشناڵەکانی کاری ڕاگەیاندن کاری کردووە. زۆر باشە کاک دکتۆر من دوو پرسیارم هەیە دەمەوێ بزانم ئایا دەکرێت یا ئەبێ ڕۆژنامەنووس خاوەنی مەبدەئ بێ و ئەو مەبدەئە ئەبێ چی بێ ئەمە یەک دووش ئایا کاک دکتۆر پاراستنی پیشەی ڕاستەقینەی خودی ڕۆژنامەنووس لەوەی کە دەبێت دەسەڵاتی چوارەم بێت چاودێری بۆ نمونە سێ دەسەڵاتەکەی دیکە بکە ئایا ئەم پاراستنی ئەم ئەرکەی ڕۆژنامەنووسە پەیوەستە بە خۆیەوە یا پەیوەستە بە دەزگاکەشیەوە چونکە دەبینین هەندێک ڕۆژنامەنووسی باش ڕەنگە لە پێناو مووچەیەک ئەم دەزگا بۆ ئەو دەزگا بکەن مەبدەئی ئەم دەزگایەش بۆ ئەو دەزگایەش جیاوازە ئەمێ وەڵامی ئەم دوو پرسیارە وەرگرم. ئەوەی کە تۆ وتت مەبدەئ لەوانەیە جیاواز بێت لە مەسەلەی مەسەلەی سیاسی یان حیزبایەتی. ئەوەی کە مەبدەئ بێ لای ڕۆژنامەنووس ئەوەیە کە بە شێوازێکی ڕاستەقینە کارەکانی بکا، هەواڵ لە هەر شوێنێکا بوو بیگوازێتەوە و بە یەک چاو سەیری هەموو هەڵە و کەموکوڕیەکان بکا، نەک هەڵەیەک لە وەزارەتێکا بێ لەبەرئەوەی لە حیزبی بەرامبەرە تەغتیەی بکات و بابەتی لەسەر بڵاو بکاتەوە، بەڵام هەڵە و کەموکوڕی وەزارەتەکەی کە لەبەرئەوەی لە حیزبەکەی خۆیەتی چاوی لێ بپۆشێ، هەڵەکان نەبینێ، گەندەڵەکان نەبینێ. ڕۆژنامەنووسی پڕۆفیشناڵ ئەوەیە بە شێوازێکی زانستی مامەڵە لەگەڵ هەواڵ ئەکا، هەر ڕووداوێک مەرجەکانی هەواڵی تێدا بوو دەبێ بڵاوی کاتەوە، تەنانەت ئەگەر بە زیانی حیزبەکەی و یان بە زیانی ئایدۆلۆژیای کەناڵەکەشیا بێ دەبێ بیگەیەنێت. بەڵام هەندێک جار ئەو ڕۆژنامەنووسە کە ئەمە مەبدەئ، ئەمە پێم وایە ئەوە مەبدەئە پێویستە ڕۆژنامەنووس کاری لەسەر بکا کە هەروەکو پێشووتر باسم کرد بەدیهێنانی بەرژەوەندی گشتی و بەدیهێنانی خۆشگوزەرانی خەڵکەکەی بە شێوازێکی گشتی نەک تەنها سەرکەوتنی دەزگاکەی و سەرکەوتنی حیزبەکەی دەبێت گەورەتر بێت لە حیزب دەبێت گەورەتر بێت لە دەزگا. بەڵام هەندێک جار دەبینی ئەو ڕۆژنامەنووسە حەز و ئارەزووەکانی لە دەزگایەکە نابینێتەوە نایەتە دی ئەو کاتە دەچێتە دەزگایەکی دیکە بەڵام پێویستە مەبدەئە ئەساسیەکەی خۆی ون نەکات ئەگەر توانی دەزگاکەی کە ئەگەر زانی دەزگاکەی کە شوێنێکی ئازادی زیاتری پێدەبەخشێ بوارێکی زیاتری پێدەبەخشێ بۆ کارەکەی و ئەو مەبدەئەی کە پێشووتر باسم کرد زیاتر دەتوانێت هەواڵەکانی تیا بڵاوکاتەوە و دەزگاکە سانسۆری ناخاتە سەر گرفتێ نییە، بەڵام ئەگەر گواستنەوەکە تەنها هۆکارێکی دیکەی لە پشتەوە بێ کە هۆکاری مادی بێ، بێگومان ئەوە لە مەبدەکەی مەبدە سەرەکیەکەی خۆشی لایداوە، چونکە ئێمە وتمان ئاساییە مرۆڤ تەنانەت لە مەسەلەی حزبیشا ئەم حزبە لەگەڵ ئارەزووەکانی ئەو لەگە مەبدەئە ئەساسیەکەی و ناگونجێ. واز لە حیزبەکە دێنێ یان تەنانەت دەچێتە حیزبێکی کەوە. لە دواجارە حیزب وەسیلە نییە، ببورە غایە نییە، وەسیلەیەکە بۆ بەدیهێنانی ئەو ئامانجانەی لە خەیاڵێتی کە ئامانجی باڵان لەو لەو کەسەدا. لە هەمان کاتە دەزگایەکی میدیاییش هەندێ جار هەست بەوە دەکا لەگەڵ مەبدەئەکەیان ناگێتە دی، ئەو دەزگایە تەعتیمی هەواڵی بۆ دەکات، هەواڵەکانی وەکو خۆی ناگوازێتەوە، ئەینێرێ بۆ بەدیهێن بۆ دەستکەوتنی هەواڵێک لە شوێنێک، بەڵام ناینێرێ بۆ هەواڵێکە، هەواڵێکە هەموو مەرجەکانی هەواڵی تیایە، بەڵام لەگەڵ ئایدۆلۆژیای ئەو کەناڵە ناگونجێ، بڵاوی بۆی بڵاو ناکەنەوە، لەو حاڵەتەیا ئاساییە ئەو ڕۆژنامەنووسە لەبەر هۆکاری مەبدەئی دەزگاکەی بگۆڕێ نەک تەنها پاڵنەرەکە پاڵنەرێکی مادی بێ، بێگومان پاڵنەری مادیش گرنگە لەو کەسەیە. لە دواجارە ئێمە پرسیارێک کرد کرد لە ڕۆژنامەنووسیش کارێکە بژێوی ژیانی لەسەرە، بەڵام لە پاڵ ئەوەیە ئەگەر بمانەوێت ڕۆژنامەنووسەکە professional بێ و ژمارەی ڕۆژنامەنووسانە لە پەنجەکانی مرۆڤێک تێپەڕ ناکات لە کوردستاندا، پێویستە ئەو ڕۆژنامەنووسە مەبدەء پێش هەموو پێوەرەکانی دیکە بخات. ئەو مەبدەء کە وتم بریتییە لە بەرژەوەندی حیزبەکەی نا، بەرژەوەندی باڵای وڵاتەکەی، بەرژەوەندی خۆشگوزەرانی خەڵکەکەی پێش هەموو بەرژەوەندیەکی کە دەدات. بۆیە لەو حاڵەتەیە ئاساییە نەک پاڵنەرەکە تەنها پاڵنەرێکی دارایی بێ، بە پێچەوانەوە لە دەزگا تازەکە کە دارایەکەی زیاترە وای لێ بکا ئەوەندەی کە ئازادیەکەی قەتیس کا، ئەوەندەی کە ئازادیەکەی کەم کاتەوە، لەو حاڵەتەیە بێگومان ئەوە ڕۆژنامەنووسێکی professional نابێت و لێی دروست نابێت. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر سامان فەوزی مامۆستای زانکۆ بۆ ڕوونکردنەوە و زانیاریەکانت، سپاس بۆ بەشداریکردن لەم تەوەرەیە. بەڵێ ئازیزان ناوبڕێکی کورت وەردەگرین لە تەوەرە و بڕگە و بابەتەکانی دیکەی پەیامی ڕۆژدا پێتان دەگەینەوە لەگەڵمان بمێننەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. کۆمپانیای بەرەوبووی کشتوکاڵی ڕۆژین تاک. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی بریانییە، خواردنێکی بەناوبانگ و بەچێژ، جۆری زۆرە و خۆی بە تەنها بێ یا بە تەنهاش نەبێ زۆر خۆشە، بریانی خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێ. برنجی مەحموود. ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگارەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. هەندێک ئەچن چەندین جۆر چا ئەکڕن و تێکەڵی ئەکەن، هەندێکی تر ئەچن لە چایخانەکان تێکەڵەی چایەکان ئەکڕن. بەڵام ئێستا بۆ یەکەم جار لە عێراقدا چای سەعدەدین خۆی بە تەنها ئەم داهێنانەی کردووە و تێکەڵەیەکی دەگمەنی بۆ ئامادە کردووە. چای سەعدەدین تێکەڵەی چایخانە، تامی بکە و ئینجا بزانە تێکەڵکردنی چا چۆن ئەبێت. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ. بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەڵا ئازیزان دیارە لە ئێستادا وەرزی چنینەوەی هەندێک لە بەروبوومە کشتوکاڵیەکانە یەکێک لەو بەروبوومانەی کە هەیە و لە دەشتی شارەزوور بە تایبەتی دیارە چاندن و بەرەمێنانی پەتاتەیە کە ڕەنگە بە جۆر لە جۆرەکان لە هەندێک لە وڵاتە لە وڵاتی ئێمە کەمتر بێت بەرەمێنانی پەتاتە بەڵام جوتیارێک زەویەکی بەرفراوانی کشتوکاڵی کردووە بە پەتاتە لە چەند ڕۆژی ڕابردوودا بە هەرەوەزی و بە خەڵکێکی زۆری کە کۆکردووەتەوە لە کوڕان و کچان سەرقاڵی چنینەوەی پەتاتەکانی بوو یا بەرەمێنانی بوو، دیارە پەتاتەش بەرەمەکەی لە ژێر خاکایە و کاتێک کە خاکەکە سەروژێر دەکرێت بە ئالەتە کشتوکاڵییەکان پەتاتەکە دەکەوێتە سەر و ئەو کاتە بە کۆمەڵ دەست دەکەن بە چنینەوەی پەتاتەکە لەبەرئەوەی کە نابێ زیاد پەتاتەکە لەبەر خۆر بمێنێتەوە بۆی وشک نەبێتەوە. وشیار محەمەد ڤیتیەکی لە دەشتی شارەزوور لەسەر بەرەمێنانی پەتاتە بۆ ئامادە کردووین با پێکەوە بینەری ئەو ڤیتیە بین. گرتوومانە بە ئیجار لە مانگێکا گرتوومانە زەوێکان دواتر هێنامانە کێڵاومانە دوای کێڵاندنەکە ئامادەمان کردووە بۆ دانانی تۆوەکە دوای تۆوەکەی تر مەرحەلەی دەرمانکردنی بژار و ئەوەیەتە پێشەوە ئەمانە بڵێن بە هینێکیز بە ئامێرەکرێ بە کرێکارێکی زۆری ناوێ وەک ئیستا دوای مەرحەلکردنی ئەوەی کە بژاریەکەی دەرمانکردنی فتریا دواتەوەکو کەڕ و بابەتی حەشەرات و ئەوانە ئەکرێت تا مەرحەلەی پێگەیشتن دوای مەرحەلەی پێگەیشتن ئامادەکاری ئەکرێت بۆ هەڵکەندن ئەوانەی هەڵکەندەکان بە مەکایینە ئەمە پەتاتەی جپسە ئەختم لەگەڵ کۆمپانیای جپسی لیسەیە گرن عێراق من ئینتاجەکە بەمە بۆ ئەوێ. ئەم پەتاتانە کە ئێمە ئیسا هەڵیەکەنین و ئەیدەین و ئەم کۆمپانیا ئەوەی کە خراپە وەکو ئەمانە بەدەستمۆیە گەنیوی تێ ناکەین چڵداری تێ ناکەین تڵیشاوی تێ ناکەین درێژی ناقۆڵای تێ ناکەین لەبەرەوە کە پاک ناکرێ کە بۆ مەعمەلەکە باش پاکی ناکە ئەمانە هەمویان هێمە ڕەفزەکەین و کۆی ناکەین و اینجا ئەو پەتاتە ڕێک و پێکانە کە ساف و ڕێک و پێکن هەمویان کۆکەین و ئەیکەینە گونێ و ئەوانیش لەبەرۆ ئەیکەنە فەردە و لە فەردەکە بارێکەن ئەینێرن بۆ مەعمل. ئێمە ئەم لە کامپی عەوارەنە، خەلکی رۆژاڤانە، باریکەنە، ئەم با ئیشا دکن، ئەم فەلاحن، جی خۆ ژی ئەم فەلاحن، لێرە ژی ئەم دخوازن ئەو ئیشەکە زۆر ببێ و زێدە ببێ بۆ ئەم ئەو ئیشەکە بۆ ئێمە ژی باشترە و بۆ خەلکی هەریم ژی باشترە. ئەم لەێ دەرێ هاتن بەتاتەکە تۆپ دکن، دکنە عەلاگەی گەورە و دکنە لۆری و دچێ مەعمەلێ و مەعمەلێ دبێ جەبسی و دێ بۆ منداڵێ مە و هەموو عالەمێ. دووبارە سڵاوتان لێبێ ئەزان هەر لە بەروبوومەکانی هاوین و گەرما دەمێنینەوە یەکێکی تریش لەو با بڵێین بابەتانەی هاوین کوولەکەی زەردە کە لە هەرێمی کوردستان لێرە و لەوێ لە هەنێک شوێن گرنگی پێ دەدرێ و دەکرێ، ئەمما خواردنی کۆمەڵێک سوود و تایبەتمەندی باشی هەیە. هاوکارانمان زانیاریان بۆ ئامادە کردووین لەسەر کوولەکەی زەرد، بزانین کوولەکەی زەرد چ سیفەتێکی باشی هەیە. بەڵا ئازیزان دیارە کەمێک لەمەوە پێشە هێشتا خۆپیشاندان لە ڕانیە بەردەوامە خەڵکێکی زۆر ڕزاونەتە سەر شەقامەکان تەنانەت بەشێک لە دامودەزگا حکومییەکانیان داخستووە، پەیامنێرمان ڕێناس ئەرسەلان ئەزدایڤێکی بۆ ئامادەکردوین، دەچینە لای ڕێناس بزانین زانیاری زیاتر لەسەر خۆپیشاندانەکەی ڕانیە چییە؟ ڕانیان نێردراونەوەتەوە ماڵەوە باس لەوە دەکەن تاوەکو وەڵامی داواکاریەکان نەدرێتەوە نایەڵن دەوام لەو دایرانە بکرێت وتا ئێستا ئەو دایرە حکومیانە ڕاگیراوە لەلایەن ئەو هاوڵاتیانەوە من بۆ زانیاری زیاتر ئێستا چەند هاوڵاتیەک وەردەگرم بەڕێز دەگەر بیتە ئێرە پێمان بڵێ داواکاری سەرەکی ئێوە چییە؟ بەڵێ سەرەتا بەخێراتتان دەکەم ئێمە وەکو دانیشتوانی دۆڵی شاورێ کۆمەڵێک زەویمان هەیە ینی دنیایەک دنیایەک خەباتمان کردو لە پێناوی ئەم نیشتیمانەدا بەڵام ئێستا هەریەکە و زەویەک قەرەبووش لە کاتێکدا زەویەکانی خۆمانە ناماندنەوە لە کاتێکدا لەو لەو شارەی دنیایەک دنیایەک زەوی داگیرکراوە و هەموو شتێکیان بۆ بە یاسایی کراوە لە کاتێکدا هەمووی نایاساییە چەندان دۆنم زەوی لەو شارەدا داگیرکراوە بەو عاڵەش هیچ کەسێک هیچ کەسێک گوێ بەوان نادا بەڵام لە کاتێکدا ئێمە زەویەکانی خۆمانە 50 ساڵە 50 ساڵ ئێمە تەسەروفاتی بەسەردا دەکەین ئامادە نین تاپۆکانمان بدەنەوە و بەردەوام دەبین ئێمە تاوەکو ئێستا سەرۆکایەتی شارەوانی و ئیدارەمان داخستووە ئێستا بەرەو تاپۆ هەموو دایرەکانی ناوڕانێ دەڕۆین ناڵین هیچ دەوامێکی فەرمی لە ناوڕانێدا بکرێت. دەستخۆش ئەگەر بەڕێزتر بێت بەڕێز دەگە بێت ئێرە قسەمان بۆ بکەی ئێوە دایرەکانتان داخستووە تا بەردەوام ئەوەیە تەنها بۆ خاوەنی زەوییەکین لە سنووری بیتوێندا، ئێمە لە 2017 کێشەمان لەگەڵ شارەوانی دایرەکان هەیە، ئێمە شارەوانی وەعدی پێداین لە 2017 ئێمە خاوەنی زەوین و ئێمە لە 5000 مەتر 200 مەتر زەویمان بداتێ، بەڵام بە حوکمی ئەوی دەستاودەست و کەمتەرخەمی لە حکوومەت ناتوانین تەعویزەکە بدەنەوە بە ئێمە. زۆر سپاس. دیارە ئەوەی دەیبینن ئەم هاوڵاتیانە دیارە درێژە بە گربنەوە خۆپیشاندانەکانیان دەدەن باس لەوە دەکەن ئێمە بەردەوام دەبین تاوەکو وەڵامی داواکاریەکانیان دەدرێتەوە دیارە دووبارە دەمەوێت باس لەوە بکەم لەلایەن ئەو هاوڵاتیانەوە سەرۆکایەتی شارەوانی ڕانیە و ئیدارەی ڕاپەڕین داخراوە باس لەوە دەکەن نایەڵن دەوام لەو دایرانە بکرێت تاوەکو وەڵامی داواکاریەکانیان دەدرێتەوە. هاوکارمان ڕێناز ئەرسەلان بە هیوای تەندروستیەکی باش بۆ تەواوی ئەو هاوڵاتیانەش کە بۆ داواکردنی ماف و وەروا قەرەبووکردنەوەی زەویە کشتوکاڵیەکانیان لەسەر شەقامەکانن بەم گەرمایە تووشی کێشە و گرفت نەبن. بەڵا ئازیزان دەچینە لای تەوەرێکی دیکەی بەرنامەکەمان، قسەکردن لەسەر وەرزشی لەشجوانی لە وەرزی گەرمادا. عادەتەن زۆر جار هەنێک لەوانەی کە لە پێناو تەندروستییەکی باش ڕۆژانە کاتژمێرێک یاخود نیو کاتژمێر وەرزش دەکەن و بەتایبەتی لە ماڵەوە ئامانجیان لەوەیە دەڵێ ئارەقێکی باش بکەین بۆی کە ئەو چڵک و چەپەڵیە کە لە ناو لەشمانە هەیە لە ڕێگەی عارەقەوە دەریکەین یاخود وزەیەک سەرف بکەین کە هەموو وەرزشکاران یا ڕاهێنەرەکان ئەو نەسیحەتەمان دەکەن لەوەی کە ڕۆژانە 45 دەقەیەک بۆ کاتژمێرێک وەرزش بکەن لە ماڵەوە. دەچینە لای میوانە تایبەتەکەمان لە هەڵەبجەوە بەڕێز سۆران عەبدوڵا ڕاهێنەری لەشجوانییە، با بزانین ئایا ئەو عارەقکردنەی کە لە ئێستادا وەرزی گەرمایە و پێشتر ئێمە بۆی بە شوێنیا دەگەڕێین بە نیو کاتژمێر ئێمە عارەق بکەین ئێستا خود بە خود عارەقیش دەکەین، بزانین بە گشتی لە وەرزی گەرمادا وەرزشی لەشجوانی پێویستە چۆن ئەنجامی بدەین و چیمان چ سوودێکمان پێ دەگەیەنێ. کاک سۆران زۆر سپاس بۆ ئەو دەرفەتە کە لە هەڵەبجەوە میوانمانیت سپاست دەکەین، لەوەوە دەست پێ دەکەین ئایا ئەم گەرمایە بۆ خۆی لەگەڵ وەرزش کردن و زوو عەرەق کردن باشە یاخود خراپە؟ سڵاو بۆ ئێوەی بەڕێزیش ڕێز سڵاوم هەیە لەش ساغ و تەندروست بن. سڵاو ڕێزم هەیە بۆ بینەرانی خۆشەویستیش. دیارە وەرزشکردن ئەگەر هەر وەرزشەکە معناکەی خۆی بە تەواوەتی بدەین شێکەی بە معنای ئەگەر بیکەین بە دوو بەشەوە شێکەی بە معنای شەوق و زەوق و جوڵە دێ وەرزەکەشی بە مانای وەرزش ئێمە توانین لە هەر چوار فەسڵەکە ئەنجامی بدەین بە بێ جیاوازی یعنی ئەم جوڵەیە ئەم وەرشە تایبەت نییە بە وەرزێک هەر چوار فەسلەکە تۆ توانی بیکەی بەڵام بە کەمێ جیاوازیەوە ئەگەر وەرزەکە بۆ نەگەرم بێ یان سارد بێ لە ئێستاە کە وەرزی گەرمایە طبعا جیاوازترە بێ لەبەرەوەی یاریزان لە وەرزی گەرما هەم ڕۆژەکەی دوور درێژە هەم بە حوکمی عارەقێکی زۆرەکە ئۆکسجینی کەم بە لاشیەکە ماسولکەوە خانەکانیەکە زۆر پێویستە زیاتر ئەو یارانە بکرێت کە شدەت و قورسایی تیا کەمە یان ماوە درێژن زیاتر گرنگە ئێمە لە ڕۆژە کاتی یاریەکەمان کەم کەینەوە قورسایی یاریکردنەکە کەم کەینەوە ئەگەر وەکو یاریزانی لە ژوانی ئێمە وەرشی لە ژوانیەکەین بەدەر لە وەرشەکانی تر کە ئێمە خۆمان تایبەت ئەم وەرشەکەین ئەبێت سێتی یاریەکان تکراری یاریەکان کاتی یاریەکان قورسایی یاریەکان ئەمانە هەمووی بە بڕێک کەم کەینەوە هۆکارەکەی بۆ چییە؟ یەکەم پلەی گەرمی کە بەرز بوو عادەن تۆ عارەقێکی زۆرەکەی و خوێیەکی زۆر لە ڕێی عارەقکردنەوە دەرەدەی لەوانەیە توانای جەستە توانای ماسولکە دابەزێ لەوانەیە زەختی کەسەکە کەمێک دابەزێ پەستانی خوێنی ئەمانە هۆکار بێ ئەگەر بە شدەتی پێشوو بۆ نمونە بە شدەتی زستان یاری بکە لەوانەیە تووشی بورانەوەی بکە یان حاڵەتێکی نەخوازراوی بکە. زۆر باشە کاک سۆران ئەگەر بێت و وەرزشی لەشجوانی وەکو ڕۆژانی تری ئاسایی ڕەنگە لە وەرزی پاییزان یاخود زستانان ساردە و ئینێرژی وەروا وشکبوونەوەی جەستە کەمترە لە وەرزی هاوینە ڕێنمایی بەڕێزتان بۆ شەوانان لە هەفتەیەکدا چەند ڕۆژ وەرزش بکرێت نۆرماڵە یاخود ئاساییە هەموو ڕۆژێک وەرزش بکرێت لەبەرئەوەی جسم وشکبوونەوە بۆی ڕوونەدا چ ڕێنمایەک هەیە بۆی وەرزشەوانان بەکاری بێنن؟ بەڵێ کاکە شوانە گیان عادەتەن وەرزشکردن وەک ڕێنمایەکان کە پێشتر من وتم لە هاوینا پێش پێویستە بەم شێوازە بکرێ بەڵام لە کەسێک و بۆ کەسێکی تر جیاوازە گەر کەسەکە لایەنی تەندروستی بێ هەفتەی سێ ڕۆژ ئاخیری بۆ چوار ڕۆژ نیو سعات بۆ 45 دقە یاریەکەی بکەن باشترە تەبعەن وەکو ئەوەی کە دووبارە ئەیڵێمەوە شدەتی کەمتر بێ و بە تکرار و سێتی کەمتر ئەوەشی کە نیەتی پاڵەوانتیە بە هەمان شێوە توانێت چوار ڕۆژ ئەو بۆ پێنج ڕۆژەکەی جاران یاریکە بەڵام بە جیاواز لە زستان ئەوەی ئەتوانێ وەک وتم کەمێک لە سێتەکان کەمێک لە تکراراتەکان و کەمێک لە کاتی یاریەکە کەم کاتەوە بۆی تووشی ئەو حاڵەتە نەبێت کە پێشتر باسم کرد ئەمە یەک خاڵی دووەمی ئاو زۆ زۆ گرنگە کە لە وەرزی هاوینە بەڵێ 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 فەرموو. ئاو خواردنەوە لە وەرزی هەموو فەسلێکە و لە هەموو کاتێکا زۆ زۆ گرنگە کە یاریزان هەبێ گرنگی پێ بە زۆر بەی ئەوانەی کە تازە یەنە ئەم وەرشەوە کە ناوی ماسولکە و گەورەکردنی ماسولکە بێ یەکسەر خەیاڵیان بۆ پرۆتین ئەڕوا کە لە سا بیستی ماسولکە پێکدێنێ لە سا پێنجی بابەتەکانی ترە بەڵام لە سا 70 بۆ 75ی ماسولکە بریتە لە ئاو کەواتە گرنگی ئاو یعنی دەورێکی باڵا بینێ دەورێکی زۆر گرنگە بینێ بۆ پێکهاتەی ماسولکە و گەورەکردنی ماسولکە لە هەموو وەرزەکانە پێویستە بەڵام لە هاوینە بۆچی پێویستە؟ ئێمە عارەقەکردنەوە زۆرە کە یکەین بۆی تەعویزی ئەوە بکەینەوە زایدەن هاوسەنگی گەرمی لەشمان بکەین نەک هەر لە هاویندا حتا لە زستانیشا لەبەرەوەی سەرمایەکی زۆرەیە پێستمان وشکە بێتەوە بە هەمان شێوە بۆ شێدارکردنەوەی پێستمان پێویستمە باو خواردنەوەیەکی باشە زایدەن لە هۆڵەکانە زۆر گرنگە ساردکەرەوە هەبێ هەوا دەرچوون هەبێ ئۆکسجینی باش بەو یاریزانە بگا چونکە بەڕاستی بۆوانەی کە وەزن سەرەخەن و بۆوانش وەزن داگرن گرنگترین کار بۆیان ئۆکسجینە ئۆکسجین نەبێ ناتوانێت ئەو کەسە بەردەوام بێ لەوانەیە تووشی وەک وتم حاڵەتی نەخوازراوە بێ ئەو کەسانەی حتا قەڵەون لەوانەیە زۆر جا دڵ بەوە خۆشکەن کە لە تەمرین کردن لە هاوینە ئەچنە سەر کێشانە هەستەکەن چەند کیلۆیە لە لەشیان کەمی کردووە بەڵام خەیاڵیان لەوە نازانن کە ئەمە دەریان داوە زۆربەی ئاو بووە لەوانەیە بە ئاو خواردنەوەیەکی کەم بچێتەوە هەمان کێشی جاران کەواتە لەو کاتا بۆ ئەو کەسە زۆر زۆر گرنگ بێ خواردنی بڕێکی باش لە ئاوە وەک وتمان زایدن ئۆکسجینێکی باشە چونکە ئەگەر ئۆکسجین نەبێ خۆی چەوری ببورن لە کاربۆهیدرات و هایدرۆجین پێکهاتووە ئەگەر ئۆکسجینی باش هەبێ بەر چەوریەکانی ئەکەوێ کە بەر چەوریەکانی کەوت شی ئەبێت و ئەم شیکردنەوەیە لە سا 84ی. ئەگۆڕێ بۆ دووەمۆکسیدی کاربۆن لە ڕێی هەناسەوە درێتە دەرەوە، ئەو لە سا شانزەشی ئەمێنێتەوە لە ڕێی میز و عارەقکردنەوەی ئەدرێتە دەرەوە. زۆر باشە کەواتە بۆی وەرزشەوانان تووشی هەڵەی وەرزش نەبن ڕێنمایی بەڕێزت لە ئێستادا ئێمە کاتەکان بە ڕۆژ زۆر گەرمە ڕەنگە شەوان فێنکتر بێت چۆن چۆنی وەرزش بکەن لە چ کاتێکا باشە واتە لە کات چ کاتێکی ڕۆژ باشە وەروەها ئەو پێداویستیانەی کەوا بەتایبەتی ئێستا وەرزی گەرمایە پێویستە چی زیاتر پێیان بێت باشترە و بارەدۆخی ناو ئەو شوێنەی وەرزشی تێدا دەکەن چ هۆڵ بێ یاخود لە ماڵەوە بێ جەوەکەی چۆن چۆنی بێ گونجاوترە بۆ وەرزش کردن؟ بەڵێ باشترین دووکات کە لەم کاتە بۆ وەرزشکردن ئەو کاتانەیە کە پلەکانی گەرما نزمترە بۆ نمونە وەکو بەیانیان زوو یان ئێواران لەو کاتا وەرشەکە ئەنجام بدەین باشترە ئینجاکم جلوبەرگ زۆر دەورە بینێ جلوبەرگێ بێ مادەی لایلۆنی تیا نەبێ زیاتر پەڕۆ بێ و شل بێ بۆی نەبێتە ناڕەحەتی بۆ یاریزانە وەکو جلوبەرگ زۆر گرنگە زایدەن خۆشۆرین لەشی ئەو کەسە پاک بێ کە یاریەکە بۆ نەگە جلوبەرگی پیس بێ یان جۆرە لە جۆرەکان لەوانەیە بێتە بێتاقەتکردنی هاوڕێ وەرشەکەی زایدن وەک وتم بۆ ڕێنمایی خاوەن هۆڵەکان پاک و خاوێنی تحقیمکردنی قاعەکان هەوای پاک و هەواگۆڕکێ ئەمانە زۆر گرنگە بۆ یاریزان کە لەو کاتا هەبێ. زۆر باشە کاک سۆران من دەمەوێت بزانم ئایا وەک کاک شوانیش ئاماژەی پێکرد ئێستا ئەوانەی کە بە بەردەوامی وەرزشیان کردووە لە هۆڵەکانی لەش جوانیە جیاوازن لەوانەی کە لە ماڵەوە تەنها دەیانەوێ ئارەقێک بکەن ئێستا لە وەرزی گەرمای ئارەقکردن زیاترەوە باست لە ئاو خواردنەوە کرد زۆر جار دەڵێن چەند ئاو دەخۆیتەوە هەمووی دەکەیتەوە عارەق ئایا ڕێنماییت بۆ ئەوانەی کە لە ماڵەوەن خەریکی وەرزشکردنێکن تەنها بۆ تەندروستی و سیحەتێکی خۆیان دەیانەوێ وەرزشەکە بکەن ئایا ئەوانە لەم وەرزی گەرمایەدا کە دەزانین گەرماکەی چۆنە چۆن مامەڵە لەگەڵ لەگەڵ ئاو خواردنەوە یا خۆراکا بە گشتی بکەن و هەروەها لە ڕۆژێکیشدا چەند کاتژمێر و لە چ کاتێکی شەو ڕۆژەکەیە وەرزشەکەیان ئەنجام بدەن باشترە؟ بەڵێ وەکو هەنێ شت کە پێشتر ئیشارەتم پێیا زایدەن ئەوانەی حەتا لە ماڵیشەوە یاریکەن یان لە هۆڵە داخراوەکانە زۆر گرنگەم خاڵم پێشتر لەبیر چوو لەبەرەوەی عارەقێکی زۆرەکەن خوێکی زۆر دەرێن لەوانەیە توخمەکان زایەکانی لەشیان دابەزێ تووشی دابەزینی توانای ماسولکەکانیان بن لەبەرەوەی یەکێ لەو تەواوکارانەی کە لەم کاتا گرنگە مڵتی ڤیتامین و مڵتی منراڵە توخمەکانزایەکانە کە وەری گرێ بۆی ئەو شوێنیەوە بگرێتەوە. یان خواردنە دەریایەکان ئەمانە زۆر زۆر گرنگە ئاو خواردنەوەیەکی زۆر و بەردەوام ئایا یاریزانەکە لە ماڵ و یاریگا یان لە هۆڵە داخراوەکانە بیکا بە هەمان شێوە گرنگترین خاڵ کە من لێرە بیڵێم بۆ هەموو وەرشەوانێ ئایا لە ماڵەوە بیکە یا لە دەرۆ ئایا کەسێکی ئاسایی بێ بۆی بتوانین ئێمە بۆکو کەسێکی تەندروست بژین زۆر زۆر گرنگە خەومان خەو زۆر زۆر گرنگە کە لێسایە بەڕاستی بۆ بۆنەی سەرقاڵی ژیانەوە بۆ بۆنەی ئیش و کارەوە بۆ بۆنەی یانی جەوەکە وا گونجاو و تەکنەلۆژیاوە زۆربەمان خەومان خراپە خواردنمان ناتەندروستە هەر جەنابت ئەگەر لە بازار لە زۆر شوێنی گشتی سێرکەی زۆر چەند لەشێکی ناتەندروست دەبینی کەسێک ئەبینی زۆر زۆر قەڵەوە کەسێک ئەبینی زۆر زۆر زەعیفە کەسێکی ئاساییش ئەبینی بەڵام سەرەکی پەلەکانی زۆر زەعیفە و خاوەن چەوری و ورگێکی گەورەیە ئەمیش هۆکارەکەی بە پلەی یەکەم خەوە کە بەڕاستی خەو گرنگترین هۆکارە بۆ چارەسەری زۆربەی نەخۆشەکان چونکە ئەوانەی کە خەوێکی قوڵ و باش دەکەن بەیانیان هەڵەسنەوە کەسێکی زۆر زۆر active ن کەسێکی زۆر بەتوانان ئەتوانن ئیش و کارەکانی ڕۆژانیان و وەرشەکەیشان بە باشترین شێوە بکەن و ئەوانەی کە خەویان باش نییە زۆر جا تووشی کێشەی مێشک لایەنی دەروونی کێشەکانی نەزۆکی زۆر کێشەی ترە بنەوە لە گرنگە گرنگ نییە چەنێ بخەوین گرنگ ئەوەیە بزانین لە چ کاتێکا بخەوین کاتی گرنگ ئەوەیە کە شوێنەکەی زۆر تاریک بێ لە بینی 10 بۆ چواری بەیانی ئەگەر کەسەکەش بڵێ خەوم تقریبن چەند بێ ئەخیر نەگاتە سەعات 12 خەوت بێ و هەشت بۆ هەشتی بەیانی یەکەم ژەمی بەیانی خوارد بێ گرنگترین ژەمەکانی خواردن ژەمی بەیانیە کە ئێمە ئەبێت زۆر ئاگادارمان بێ ژەمەکان ڕۆژانە سێ بۆ چوار ژەمی بچووک بە تایبەتی بۆ وەرشەوانان زۆر گرنگە کە لە هەموو پێکهاتەکان پێکهاتبێ وەکو پرۆتینات وەکو کاربۆهیدرات وەکو چەوریە سوود بەخشەکان و باشەکان وەکو ڤیتامین و توخمە کانزایەکان یان لە هەموو پێکهاتەکە پێکهاتبێ لە بابی پرۆتیناتۆ بابەتی گۆشتەکان و بابەتی گۆشت و سپیەمەنی و هێلکە ئەمە وەکو بابەتی حیوانیەکە بابەتی ئاژەڵیەکە بڵێم لە بابەتی ڕۆکیەکان وەکو پاقلەمەنیەکان و بەشێکی گرنگیشی کە لە شرسەکانە هەیە ئەگەر ئێمە بتوانین ئەم دوانە لە یەک بین و هەردووکی بە بڕێکی تەندروست و باش بەکاربێنین ئەتوانین تەواوی ئەحماض ئەمینیەکانمان لە هەردوو. لە پرۆتینەکە و لە هەر بەڵام کاک سۆران ئایا خۆراکی وەرزشوان بابەتی کاربۆهێدرات و بەڵێ. کاک سۆران خۆراکی وەرزشوان لە وەرزی گەرمادا لەگە وەرزەکانی دیکەیا گۆڕانکاری بەسەردا دێت چونکە زۆربەی ئەوانەی لەشجوانین هەر باس لە هێلکە و هەندێک پرۆتینات و ئەمانە دەکەن ئایا لەم وەرزی گەرمایەدا هێلکە ئەخورێ بۆ نمونە یانی ئەمە زۆر جار ئەها بەتەمەنەکان دەڵێن بەم گەرمایە کوێ هێلکە ئەخوا یانی خۆراکەکان گۆڕانکاریان بەسەر نایە کاتێ پلەکانی گەرما بەم شێوازی کە ئێستا هەیە بەرز بووەتەوە؟ بەڵێ گومانی تیا نییە هەر یعنی بە پێ خۆشمان بمانەوەی خۆی گەورە وای دروست کردووە بە پێی فەسڵەکان سێرەکەی گۆڕانکاری لە میوە و لە خواردنەکانە هەیە سە بۆن منە لە وەرزی گەرمایە زۆربەی ئەو خۆراکانە زۆرەبێ کە ئاوێکی زۆری تێ وەکو شووتی ئەو بابەتانە کە ئێمە ڕێنمایی ئەمان بۆ بۆ زۆربەی کەسان وەرشەوان بێ وەرشەوان نەبێ بە تایبەتی وەرشەوانان زیاتر ئەو خواردنانە بخۆن کە بڕێکی باش ئاوی تایە و ئەو خواردنانە بخۆن کە گەرمۆکەی زۆر نییە وەکو carb و چەوریەکی زۆر و سوورۆکراوە ئەو شتانە کە گەرمیەکی زۆر بە لەژەیە ئەمە بەعکسەوە ئەگەر لە بە پێچەوانەوە لە زستان نابێ باشترە بەڵام لە هاوینە ئەبێ ئەو بابەتانەی بڕی چەوریەکی زۆر و کاربۆهیدرات و شەکرێکی زۆر کە گەرمۆکیەکی زۆر بە لەژەیە و بڕێکی زۆر لە پرۆتینی تایە بڕەکەی داگیرێ چونکە لەوانەیە کرداری هەرسکردنیشمان ناڕەحەت بکا. زۆر باشە بەدەر لە خۆراکەکان وەرزشەوانان بە تایبەت ئەوانەی دەیانەوێ لەشولاریان زۆرتر دەرکەوێ جوان بێت زوو بچنە پتوڵەکانەوە کۆمەڵێک تەواوکەری خۆراکی یاخود بە زمانە گشتیەکەی پڕۆتین بەکاردەهێنرێن و هەروەها باسیش لەوە دەکرێت زۆر خواردنی پڕۆتین یان کۆمەڵێک مەوادی تر کاریگەری لەسەر جەستە بێ وەکو ئەوەی گورچیلە وشک دەکاتەوە یاخود زیانی پێ دەگات دەبێ ئاوێکی زۆر بخۆینەوە ئەی لەم وەرزی گەرمایە کە بێ هیچ شتێک هەر جسم خۆی با بڵێن ئاوێکی زۆر لە جسم دەردەچێت ڕێنمایی بەڕێزتان چۆنە چۆنیەتی بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان بۆ وەرزشەوانان؟ بەڵێ خۆی ئەبێ ئێمە جیای کەینەوە لە دوو بەشە ئەو بەشانەی کە ڕێگەی پێدراوە و ئەو بەشانەی کە ڕێگەی پێنەدراوە ئەو بەشانەی ڕێگەی پێدراوە زۆربەی تەواوکەرەکان ناویان بە خۆیانەوەیە دەرمان نین ئەمە تەواوکەری خۆراکن ئێمە لە چ کاتێکێ دەستیان بۆ بین بۆ نمونە ئەگەر لە هەموو پێکاتەکان دروست کراوە هەیە بۆ نمونە گەر بەس تەنها پرۆتین بە نمونە بێنینەوە یاریزانێک گەر ڕۆژانە پێویستی بە 140 گرام پرۆتین هەبێ سەیرێکی ئەگەر لە خۆراکەکەی ئەو کەسە ئەو پەڕی هەوڵ بە سەیرێکی 100 گرامی وەرگرتووە کەواتە ئەم 40 گرامەی لە ڕێی تاوەکەرەوە بۆ تاوەکەین بە دوو جار بۆی وەک ئەڵێ تاوەکەرە بۆی خواردنەکەی پێ تاو بکە بە نیسبەتی هاوینیشۆ زۆر جارەیە ئەو کەسە لەبەر عارەقکردنەوەی زۆر لەبەر جوڵەی زۆر مەناعەی جسمی دابەزێ بۆ شوێنە بگرێتەوە ئەو بابەتانەی لە شیر دروست کراون و زۆر زەرورن بۆ جسم کە ئەو تاقە وزەیە بێنێتەوە بابەتەکانی گلوتامین BCAA whey protein بە تایبەتی ئەحماز ئەمینیەکان زۆر زەرورە ئەو کەسە لەگەڵ خواردنەکانە ڕێک بخرێ و بەکار بێنرێ بۆی ئەو توانایی بۆ بگەڕێتەوە جارێکی تر بە تایبەتی گلوتامین کە لە 80ی دروستبوونەوەی خانەکانی ماسولکە لەلایەن ئەوەوە کرێ. بابەتێکی تر کە بابەتی هۆرمۆناتە کە من ڕێنماییم بۆ هەموو یاریزانەیە کە تا توانن لێی دوور بن چونکە بەڕاستی وەک ئەڵێن بابەتی هۆرمۆنەکان هەڵواسراوە بەم یاریە چونکە شتێ نییە تایبەت بێ یان دروست کرابێ بۆ یاریزانی لەشجوانی هەر یەکەو بۆ شتێکی خۆی دروست کراوە بۆ نمونە ئەگەر هەمووی کورت کەینەوە لە سێشتا بە ناوی چەندین بازرگانیەوە چەندین شت ناوی بازرگانیەوە دروست کراون بەڵام خۆیان لە سێ شتا بینەوانێک کە بەکارێنرێن ئەویش بابەتی ئەنسۆلین بابەتی تێستێسترۆن و بابەتی somatropin کە growth hormone ە. ئەنسۆلین بۆ کەسێ بەکاریە کە شەکرەی هەبێ بەڵام زەیرەکەی یاریزانی لەش جوانی یان بە تایبەتی یاریزانانی هێزی لەش بۆ قوتی لەشی خۆیان بەکاری یەن خوای گەورە ئەم لەشەی وا دروست کردووە خۆی ئەو بڕەی پێویستە دەریەیە بەڵام ئەوانەی کە کێشەیان هەیە بۆیان بەکارێنن بۆی ڕێک بێت و بەڵام یاریزانێک کە هیچی نەبێ و بەکار بێنێ بە مدەتێکی درێژخایەن بەڕاستی ئینجا کوم تووشیەوە بێ لەوانەیە تووشی شەکرەی بکا و چەندین کێشەی تری بکا و حاڵەتی نەخوازراوی بکا بابەتی تێسترۆنەکەش زیاتر بۆ کەسانە بەکاریە کە کێشەی تسترۆنیان هەیە یان کێشەی جنسیان هەیە لەو حاڵەتا بۆیان بەکارێنرێ دکتۆر بە پێی ڕێنمایی دکتۆر بۆی بەکارێنێ بەڵام یاریزانی لەشجوانی پەنای بۆ با بۆ گەورەکردن و بەهێزبوون و گەشەپێدان بە ماسولکەکانی. بەڵام لەو حاڵەتا نازانێت کە چەندین کێشە لەشی خۆی دروستیەکە و پێویستی نیە و چەندین کێشەی بۆ دروست دەکا لایەنی قژوەرین و نەزۆکی و کزی چاوەوانە بابەتی growth hormone کە ئەویش تایبەت دروست کرا بۆ بۆ کەسانەی منداڵن و باڵایان هەڵنایە زیاتر بۆ کەسانە بەکارێ بەڵام یاریزانی لە جوانی بۆ پەنای بۆ بە لە کاتی پاڵەوانتیەکانە بۆ توانی چەوریەکی زۆر و پێدانی ماسولکەیەکی گەورە جیاوازی. ئەم پیپتایتانە، growth هۆرمۆنەکان، لەگەڵ تیسرۆنەکانەوەیە، تیسرۆنەکان گەشە بە ماسولکەیەنەوە بۆ یاریزانە بۆ زانیاری هەموو ئەو بەڕێزانەی گوێیان لێگرتوین و وەرشەوانان. بەڵام growth hormone خەتەراتەکەی لە چیایە؟ خا گەش ئەم گەشەدانە، بەڵام growth هۆرمۆنەکە زیادکردنی خانەی ماسولکەکانە کە خەتەراتەکەی لەمەوە دەست پێکا. خەتەراتەکەشی چییە؟ ئەو یاریزانەی کە بەکاری یەنێ خەلای سەڕەتانی هەموو کەس لە جەستمانا هەیە و نووستووە و زیندوویە کاتەوە دووبارە لە خەو هەڵیەسێنێ و خانەکانی ماسولکە زیاد دەکا. یعنی ئەگەر من دە جار لە سەڕەتانەوە نزیک بم ئەو دوو قاتیەکە ئەکاتە 20 جار کە ئێمە زیاتر لە سەڕەتانەوە نزیکە بینەوە. ئەوانەشی پاڵەوانتیەکەن گومانم لەوە نییە کە زۆربەیان بەکاری یەنن، بەڵام بەدڵنیاییەوە بەکاریێنن، بەڵام مەجبورین یعنی ئەوەیان پێ بڵین کەوان هەر بەکاریێنن با بە تەنسیقی دکتۆرە بێ لە ژێر فەحس و چاودێری دکتۆرێکی تایبەت و و ڕایەنەرێکی بە ئەزموون بێ بە تەنسیقی هەردوولا بە جۆرێک هەرچۆن بێ زیانەکانی تا حەدێک کەم کەینەوە. زۆر باشە کاک سۆران، زۆر جار وەرسەوانان لەبەر ئەوەی هەرێمی کوردستان چوار وەرزی جیاوازی هەیە و چوار کەش و جیاوازی هەیە لە وەرزی هاویندا گەرچی پشووە بەڵام لە یاری زان با بڵێن لە یاری دوور دەکەونەوە یاخود لەبەر گەرما تاقەتی ناو هۆڵەکانیان نامێنێ ئەمە چ زیانێک لە وەرسەوانان دەدات یاخود بۆ جسم بۆ خراپیەکەی چییە؟ ئەگەر وەرزێک وەرسەوان لە وەرزشەکەی دوور بکەوێتەوە زۆر جاریش باس لەوە دەکرێت ئەوانەی یاری لەشجوانی دەکەن ئەگەر بێت و واز لە یاریەکە بێنن جسمیان تێک دەچێ ئەمە تا چەند بنەمایەکی زانستی هەیە؟ بەڵێ وەکو پێشتر ئیشارەتم پێیا وەرزێک نییە کە تایبەت بێ بە وەرزش یان وەرزێک نییە کە ئێمە لەو وەرزا واز لە وەرزش بێنین لە هەموو فەسڵەکان ئەبێ بیکەین بەڵام گونجاندنی لەگەڵ جەو و بار و ژینگەکە بکەین کە لەو کاتا چۆن بیکەین وەکو پێشتر ئیشارەتم پێیا بەڵام من ڕێنماییم بۆیان ئەوەیە ئەگەر تەنانەت هەر بۆیان ناکرێ هەفتەی سێ جاریش بێت لەگەڵ یا بەردەوامن باشترە بەڵام بۆ یاریزان کە یاریەکە لە جاران زیاترە خوا خواردنەکانی زیاترە سەرەکەی کە لەو کاتا وازێنێ هەمان خواردن و بڕی خواردنە خوا جوڵەشی کەمە سەرەکی ئەم کەسە تووشی قەڵەوی بوون نەبێ لەوانەیە لە قەڵەو بوون و تووشی شەکرە و زەخت و چەندین کێشە بێ لەبەرەوەی هەمان بڕی پێشتری خواردووە کە وەرشی کردووە توانای ماسولکەکانی دابەزێ دووبارە ماسولکەکانی بە شێوەیەک ئاستیان دابەزێ قوتیان دابەزێ لەبەرەوەی ڕێنماییم بۆیان ئەوەیە لە وەرشەکە بەردەوام بن ئەگەر هەفتەی تەنانەت سێ جاریش بێ ئەگەر هەر ناچار بوون کە وازیان لێنا ڕێنماییم بۆیان ئەوەیە کە بڕی خواردنەکانیان کەم بکەنەوە چونکە لە ئێستا جوڵیان کەمترە وەکو جاران وەرزش ناکەن. وەڵامی پرسیارێک هەیە دەمەوێ بیزانم ئێستاکە وەرزشەکان زۆربەی لە هۆڵە داخراوەکان دەکرێت دەرەوە زۆر زۆر گەرمە ناو هۆڵەکانیش زۆر جار بە فێنککەرەوەکان سارد دەکرێتەوە ئەمە وەرشەوانیش لەویا یاری دەکا و عارەق دەکا لە زمانی کوردی شتێک هەیە پێوترێت تەشەنوجات ئەمە ڕێنماییتان چۆنە چۆن مامەڵە لەگەڵ ئەم حاڵەتە بکرێ ئایا وەرشەوانان تووشی تەشەنوجی جسمی نابن؟ بەڵێ بەڵێ من ڕێنمایی هەم بۆ یاریزانان هەم ئەوانەی خاوەن هۆڵەکان فێنک کەرەوە دابنێن بەڵام بە جۆرێ بێ ڕاستەخۆ نەبێ بەر یاریزانەکە بکەوێت تەنانەت بەس تەنها بەوە بێ لەو شوێنە کە بڵاوە کرێتەوە پلەی گەرمی ئەو شوێنە دابەزێنێ و هەوا دەرچوونێکی باشی تیابێ وەک وتم بۆی ئۆکسجینێکی باش لەو شوێنە کۆی بێتەوە یاریزانەکە بتوانێ وەرشەکەی بە ڕێگوبێکی ئەنجام بدا تەبعەن لەش تۆ لە حاڵەتێکی زۆ زۆ گەرمیایە کە تۆ کتوپڕێک ئەو سەرما لێیە لەوانەیە تووشی چەند حاڵەتێکی نەخوازراوە بکە لەبەرەوەی باشترە ئاگاداری ئەو چەند حاڵەتە بین شتێکیش کە ئیشارەتم پێ نایە پێشتر لایەنی خۆشۆرینە کە زۆر یاریزانەیە گوێی پێ نایە من لە زۆر هۆڵەکان بینیومە و لەوانەیە زانیاریان پێ نەدرابێ ئەویش خۆشۆرینە دوای یاریەکان زۆر زۆر گرنگە هەموو یاریزانێ دوای یاری خۆی بشوە بەڵام بە ئاو نەک بابەتی شامپۆ و سابوون و ئەم شتە کیمیایانە بەکاربێ بۆ هۆکارەکەی لەو کاتە لەوانەیە مولولەکانی خوێنی بکرێتەوە و ئەو مادە کیمیاویانە زیاتر وەرگێ بە مروری زەمەن لەوانەیە تووشی کێشەی نەخۆشیەکانی پێست و دوور بێت لە هەموو لای ئەگەر ماوەیەکی دوورمەودا بەردەوام بێ لەوانەیە تووشی سەرەتانی پێستیشی بکە. زۆر باشە کاک سۆران دیارە پێشتریش لە دەستپێکی بەرنمەکەی من ئاماژەم بەوە کرد لەوەی کە خەڵکێکی زۆر لە ماڵەکانی خۆیان وەرچێش دەکەن دەڵێ با تۆزی عارەق بکەم. ئێستا خەڵکێک لەم گەرمایەدا ئاسانتر عارەق دەکەن ڕەنگە بە پێ ڕۆشتنێک بۆ نمونە لێرەوە تا شەقامی سەواڵەکە یا تقریبان 30 مەتری 60 مەتری هەندێک بە پیادەڕەوی دەکەن بۆی کە جسمیان عارەقەکە بکە ئایا ئەم جۆرە عارەقە سوودی هەیە و ئایا پیادەڕەویش بۆ کەسێک لە 24 کاتژمێرا کاتژمێرێک پیادەڕەوی بکات چ سوودێکی هەیە؟ ئەو کەسە لە هاوینا بێ یا لە زستانە بێ جوڵە لە هەموو کاتێکا باشە بەڵام ئارەق کردنەوەش لە حەدی خۆی تێپەڕی لەوانەیە بڕێکی زۆر لە خوێ کانزایەکان دەربین کە ئەمە یەکی لەو شتانە زەرمان لێیە لەوانەیە ئیعازی کارەبایی مێشک بە ماسولکەکان لێرا زەعیفکە لەبەرەوەی گرنگەوەیە ئەوانەی کێش سەرەخەن لەو شوێنە ئۆکسجینی باش هەبێ و سوڕی خوێنیان کە خێرا و چالاک بێ، وەرزش ئەوەیە لە ڕێ ئەو خوێنەوە خواردن زایدەن ئۆکسجین بە خانەکان بگا و خۆراکی باش ئەو کەسە وەری بگرێ وردە وردە ماسولکەکانی بەرەو گەشەکردن نەڕۆن. ئەوانەش قەڵەون وەکو پێشتر ئیشارەتم پێیا بە عارەقکردنەوەی لە حەد بەدەر زۆر ناگەن بۆ واستێک کەم بڵێ چەوریان دابەزێت لەوانەیە زۆربەی ئەوەی دەری یێن ئاو بێ وەک پێم وتی گرنگترین شت ئەوەیە بەرنامەی خۆراکی خەوی باش ڕاهێنانی باش بەڵام لەو شوێنەی کە یاری تیاکەن گرنگترین شت بە تایبەتی بۆ وانەی وەزنیانێ ئۆکسجین و هەوای پاک و هەوای باش بێ چونکە بەبێ وەرگرتنی ئۆکسجین بە هیچ شێوەیەک چەوری لەش دانابەزێ. زۆر سوپاس بۆ بەڕێز سۆران عەبدوڵا ڕاهێنەری وەرزشی لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵمان بوو، سوپاس بۆ ڕوونکردنەوە و زانیاریەکانت. بەڵێ ئازیزان وەرزی هاوینە، زۆربەی خول و ڕاهێنان و یاخۆد پێشبڕکێکان لە ناوەند و شوێنە جیاوازەکانی تایبەت بە فێرکردن و پەروەردەکردنی منداڵان ئیدی دەست پێدەکات. گرنگە کوێ بۆ منداڵەکەت هەڵبژێری. با بزانین خولی هاوینە لە ناوەندی هیوا چ جۆرە ئۆفەرێکی هەیە بۆ مناڵان و بۆ قوتابیان بە گشتی. پێکەوە بینەری ڕیکلامێکی کورتی ناوەندی هیوا دەبین. ناوەندی هیوا لە سنووری ئیبراهیم ئەحمەد لە شاری سلێمانی لە هەلێکی ناوازەدا و لە پشووی هاوینەدا ئەم خولانە دەکاتەوە. خولی بەهێزکردنی وانەکانی پۆلی دوانزەی ئامادەیی بۆ هەریەک لە وانەکانی بیرکاری و کیمیا و فیزیا و ئینگلیزی بە ڕێکاری زانستی لە سەر دەستی مامۆستایانی شارەزا و ناوداری ناوچەکە وانەکان دەوترێتەوە. ئەم خولە ماوەی 40 ڕۆژ دەخایەنێت، بۆ هەر وانەیەک تەنیا 35,000 دینار وەردەگیرێت. ئۆفەری ناوازەش بەردەستە بۆ ئەو بەشداربووانەی لە هەموو وانەکاندا بەشدار دەبن و تەنها 100,000 دیناریان بۆ چوار وانە لێ وەردەگیرێت. خولی بەهێزکردن بۆ قوتابیانی یەک و دووی بنەڕەتی بۆ هەر یەک لە وانەکانی کوردی و بیرکاری و ئینگلیزی. بۆ بەشداریکردن لە هەموو وانەکان تەنیا 40,000 دینار لە بەشداربوو وەردەگیرێت. لەگەڵ ئەوەش کە پاسی هاتوچۆ بۆ بەشداربوو ئامادە دەکرێت، جگە لە وانە خوێندن گەشتی زانستیش بۆ بەشداربووان ئەنجام دەدرێت. ئەم خولانە لە پانزەی حەوتی 2021 ەوە دەست پێ دەکەن و لە ئێستادا ناونووسین دەستی پێکردووە. ئەمڕۆ دیارە لێکتێگەشتنێک لە نێوان نەخۆشخانەی بەخشین و کۆلێژی تەندروستی کۆمەڵ لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی واژۆ دەکرێت پێکەوە پەیامنێرمان ڕامیار عوسمان وەردەگرین لێیەوە ڕامیارێک بکرێت زیانیاری زیاترمان لەسەر ئەم لێکتێگەیشتنە بۆ بگوازیتەوە. بەڵێ جەلال سڵاو لێبێت دیارە لێکتێگەیشتنەکە دوای کەمێکی تر واژۆ دەکرێت لە نێوان نەخۆشخانەی بەخشین و زانکۆی پۆڵەتەکنیکی سلێمانی دیارە تا ئێستا دەست بەکار نەبوون. فەرموو ڕامیار گوێمان لێتە. گوێ لێمە؟ بەڵێ بەڵێ ڕامیار فەرموو. ڕامیار گوێمان لێتە فەرموو. جەلال. زۆر باشە تاوەکاتێ پەیوەندیەکەمان لەگەڵ ڕامیار بەردەوام دەبێت بڕیار وایە ئەمڕۆ نەخۆشخانەی بەخشین لەگەڵ زانکۆی پۆلەتەکنیکی و بەتایبەتی کۆلێژی تەندروستی کۆمەڵ لێکتێگەیشتنێک لەسەر چەند خاڵێکی گرنگ واژۆ بکەن پێشتر پێکەوە سیمپۆزیۆمێکیان ئەنجامدا و ئەوەی کە زۆر گرنگە لەم لەم نێوەندەدا بابەتی زانستی و خزمەت پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستیە لە هەردوولا بە تایبەتی دیارە پێشکەشکردنی خزمەتگوزاریە تەندروستیەکان دەکەوێتە زیاتر ئەستۆی نەخۆشخانەی بەخشین بەرامبەر بە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی و ئەوەشی کە لە ڕووە زانستیەکەوەی دەکەوێتە ئەستۆی هەردوولایان بە تایبەتی دەزانین ساڵانە دەرچوونی کۆمەڵێک خوێندکار لە کۆلێژە جیاوازە تەندروستیەکاندا هەیە کە بابزانین لەم ڕووەوە لە ڕووە زانستیەکەوە چی پێشکەش بە یەکتر دەکەن دەچینەوە لای پەیامنێرمان ڕامیار ڕامیار فەرموو درێژە بە زانیاریەکانت بدە. ئەگەر گوێ بیستی دەنگی منی جەلال. بەڵێ ڕاما گیان بە قورعان گوێمان لێتە دە بەردەوام بە بەس ئاخۆ بوو. بەڵێ. بەڵێ ئەگەر گوێ لەمنە جەلال من یانی باس لەوە دەکەم کە لێک تێگەیشتنەکە دوای کەمێکی تر واژۆ دەکرێت لە نێوان زانکۆی بڵێن پۆڵەتەکنیکی سلێمانی و ڕامیار گوێمان لێتە فەرموو. بەڵازیان دیارە وەک ئاماژەم پێکرد لە یەکتێگەیشتنێک لە نێوان نەخۆشخانەی بەخشین و زانکۆی پۆلێتەکنیکی سلێمانی بە دیاریکراوی کۆلێژی تەندروستی کۆمەڵ ئەمڕۆ لە سلێمانی واژۆ دەکرێت، پێشتر سیمپۆزیۆمێکیان هەبوو کە دیارە یەکەم کۆمەڵەی دەرچووان بوو یا یەکەم وەجبەی دەرچووانی بەشی بێهۆشکاری بوو لە زانکۆی پۆلێتەکنیکی سلێمانی کە دیارە نزیک بە چوار ساڵان ئەم بەشە بە دیاریکراوی لەم زانکۆیە دیاری کراوە بۆیە سەمپۆزیۆمەکەی دەرچوونی زانکۆکەی یا ئەو بەشە لە بەخشین ئەنجام درا و ئەمەش بووەتە دەریچەیەک بۆی کە پێکەوە بگەنە دەرەنجامێک کە هەندێک خزمەتگوزاری پێشکەش بە یەکتر بکەن. خزمەتگوزاریە تەندروستیەکان دەکەوێتە ئەستۆی نەخۆشخانەی بەخشین و دیارە هەردوولاش پەیوەستن بە بابەتی زانستی پزیشکیەوە کە ئەمە دەکەوێتە ئەستۆی هەردوولایان و بۆی کە ئەمە بزانین ئەمڕۆ لەم لێکتێگەیشتنەیا چی واژۆ دەکرێت خاڵەکان بە دیاریکراوی چین پێویستمان بەوەیە ڕامیار وەرگرینەوە بۆی کە زانیاری زیاترمان بۆ بگوازێتەوە، بڕیار وابوو کاتژمێر 10:30 مەراسیمەکە بەڕێوە بچێت، دیارە وەک ڕامیار ئاماژەی پێکرد پاش کەمێکی دیکە مەراسیمەکە بەڕێوە دەچێت و واژۆکە لە نێوان هەردوو لایە ساز دەکرێت. دەچمەوە لای پامنێرمان ڕامیار ئەگەر گرفتەکەمان چارەسەر بووبێ. ڕامیار دووبارە سڵاوت لێبێت، فەرموو ئێمە گوێمان لێتە، زانیاریەکانمان بۆ بگوازەرەوە. ڕامیار دووبارە سڵاوت لێبێ ئێمە گوێمان لە تۆ بوو پێشتریش بە باشی دەنگت دەهاتە لای ئێمە ئەگەر گوێت لە ئێمەیە بەردەوام بە زانیاریەکانمان بۆ بگوازەرەوە لەوێ چی دەگوزەرێ لێک تێگەشتنەکەی نێوان زانکۆی پۆلەتەکنیک و نەخۆشخانەی بەخشین بڕیارە چی تێدا واژۆ بکرێت. زۆر باشە بابزانین دیارە ڕامیارمان لەگەڵا نەماوە گەر زانیاریەکمان هەبێت لەسەر ئەوەی کە بزانین زانیاری چیمان لایە لەوەی کە بیگوازینەوە زانیاریەکمان هەیە لەسەر پێم وایە شووتی بوو. بەڵێ بێگومان وەرز وەرزی گەرمایە و ئیدی گەرماکە ئەوەندە زۆرە زیاد لە حەدا وای لێ هاتووە ئیتر پێویستیش ناکە هەر سەیری پلەکانی گەرما بکەین هەمووی 45 لەسەر خۆمان ماڵە هەموو ڕۆژێ ئەوەندە گەرمە ئیتر ئەبێ بیر لەو شتانە بکەینەوە کەوا دڵ و دەروونمان فێنک بکاتەوە وەروا بەشێک لە ئارامیمان پێ بەخشێ وەکو شووتی و کاڵەک و ئەو بابەتانەی تریش هاوکارانمان زانیاریکیشان لەسەر شووتی بۆ ئامادە کردوین بزانین ئەگەر شووتی بخۆین چی ئیسفادەیەکەین. بەڵێ بینەرانی ئازیز بە هاوکاری هاوکارم کاک جەلال محەمەد، هاوکارانم لە ناو ستۆدیۆ کاک ئەرکان و کاک ماکوان و برادەرانیش لە کۆنترۆڵ پرۆگرامی ئەمڕۆی پەیامی ڕۆژمان پێشکەش کردن، یاڕەبی ئاسوودە و کامەران بن تا پرۆگرامێکی تر بە خواتان ئەسپێرین، خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. لەگەڵ.